سلامتان لبی برزان خوشبیستان عزیزان خوشحالی اینکه هاتینا خدمت اوی برز و خوشبیست امرو میوانداری برز ما مست آرام من کردو که بناوی ایوه شوه یک دنیا سلاو رز و خوشبیستی من بوهی زوزو سپاسی شی اکین که ام در فتی رخصاند اما طبعا پروفایل اکی ما مست آرام من بلاو کردو تو هموتان بیریو تانه ما مست آرام لسالی 1986 شوه ل ألمانيا نشتا جيه و سالي نواتويق بو نواتوچوار خويندني بشي روجنامو شابخاني لپايمانگا يوهانس بوتنبرك لشودگار طلعو کردو لسالي 1996 و لبواري ورجران كاركا بروانامي ورجران ياساي للان دادگاي شودگار تاو ورگرتو طبعا ما مستقارم لقل اوي كا ازبوني كي باشي لكارو چالا شكاني خوي و زمان و اوانايا هيا نوسرو روناک بیری کی برچاوه رومانوس کی جوانه یمنه معنی به زور کاتبو بسر بنی که باسی کارو چاله چکانی ما وصاف کین بلاو ما کردبو هر کس کیش حزکا طبعا کارو چاله کین ما وصاف بینه ولا رجع اکاونت کیو اتوانی زوش تیتر ببینه اویک زوج جگاید الخوشه بو یم اویک میوان دالک یم قبول کرد بو اوی اول امانيك ايوا چنك بدوايا اقرن احتمال خلكانك لو فرينا شار زيه والله مدابيت نوا ما مستا بو فري شار زيه وبو باك جراوند معرفيك هيتي والله مي طوايب سيركان ايوا برز اداتو ما مستا جان جاري كيترو هزار جاري تر بناوي يكبيك انداماني زانا تي فيو بينرانا وبخيراتني جناب تكين زوج سباسم بو برستان سباسيش دنيرم بو بينراني برنامكتا سواستانكم خوشويستي ماوساجان طبعا جربت لو شي بيني بيتل فيسبوك عالم لا قسكراو بناوي ياسا ودستوري المانيا وانا ويا جنابت بان بانكر لبروي جنابت بشويك ياساي ومالت بيدول المانيا تو ايش اكيد حس اكين سنتها يكم برسال ما لو دس بكين لصالي تشندوا المانيا بنابل ولا قريت برزم و لپاش جنگی جهانی دوم کاته که آلمان از جنگی جهانی دوم آدوره جنیف لکوبنوی جنیفا دولت گورکان و دولتانی سرکوتون بسر آلمانی نازیوها و پیمانه کنیم بریاری چند درکت یه چلو بریارانه بریتیلوی که آلمانیا مافی پنابران ور بگرید لکاتی جنگی جهانی دوم زیاد لسی میلیون تا چهار میلیون آلمان سرگردان بون پنابر بون لولاتانی تر ده همون آلمانی هم بجه اشت بو بیج گلوی که لجنگی جیانی دوم ده آلمانی بجاریک اونی همون شارکان ویران بو زوربه شارک گورکان که بر کوتن لایبزیگ بو بو یچه لوانه هایدلبرگ بو این هایلبروم بو هایدلبرگ بو برلین بو همشو نگورانی که بر کوتن زوربه ویرانی بر کوتن پاجوا لو بریارا که دولت سرکوتو کان دایان آلمانی لسری پیویسته که پناهنده ور بگیرد. آلمانیا او بریاری قبول کرد، او بریاری پسند کرد. بدوشی اوی ور گرتن. یکی چند پنابری سیاسی، بلان پنابری رامیاری، اما نه بریتین لو کسانی که پاراگرافی 16 آ لیاسای آلمانیا دیان گریت هون. اما نه هر کسی کسی چی سیاسی، هر کسی دوسیه چی سیاسی هبید هات بیت آلمانیا بیاسایی بلان میشه لخالکانوی که بررگی فروکو، بررگی آسمانی و. بسر ولاتانی سیهم ده نهات بید ده آلمانیا ده بزید پنابری سیاسی ورگریه هر وحا بلگی بده سو بید که حالاتوی سیاسی خالی دوم ورگرتنی پنابران هی باری بلن کسی کمالایتی مروبایتی او دو خالا اوش بیلن پاراگرافی 50 پاراگرافی 50 یه چیلو پاراگرافانی که ما فی پناهندهی ده ده بو کسانی که چشهی که کمالایتیان هی حالاتون یا خود که چشهی چان هیم ل باری مترشی چی گوره لسریان. ام دو پاراگرافه لآلمانه زور باون او کاتی که من تازه هات ما آلمانیا من خومی شیلوانه بم که پاراگر با پاراگرافی 16 آ ما فی پنابری سیاسی مرگ لآلمانیا لپاجوی که بوما ورجر کمالک قناغو گرانی سیر سیر بسر پناهنده دا گرانی چی آبوری گورم گرانی چی بلین سیاسی گوره لناو دزگاه سیاسکانی آلمانیا برو جیانی پناهنده
هاتني خلشي ألمانيا وكو بيويز بدن پناه اندوا او رخرا و خير خوازياني كهبون لألمانيا دا بناوي كومل جروبي جارجا و چون خير افريا پناه اندا اكوتن هروها دابيني ابورو جان دابوني ماو بيويزي خانو بو پناه اندو بو منال بتايبتي بو او كساني كالجر 18 سالة و بود ألمانيا زور وكو ولاتي چي مروف پرور براسي بشوي چي زور ياساي بدلی چی فراوانه و بپیر پناه هنده واد. هرچند ولامی کیسه کن درنگ داده دو. ورجر ل آلمانی دا زور کم بود. بوز مان جواز که. بلام مافی پناه هنده اند. خلقانی چی زور که پاراگرافی پنجاویک یا خو که پاراگرافی بورن پنجاوحود یا خو که پاراگرافی شانز گرتی و ورجران رخرا و خیر از کان خیر افریای اند که اون دهات بدمیان و مالی واهب و سیاکسیان هم. سه سر خزانون بلام گورترین خانویان بو آماده کرده بون. باخی تیابو حوشی تیابو یا خوشقی گوریان بو دابین کرده بون. تاوکو باردو خکان گوره. او بریارانی که لسر المانیا پیویست کرا. لسر المانیا ببریار دان را که پنابر ورب گره. المانیا هات کمالک خالی لسر پنابر دانا. ام خالانی که پیتان دالیم بریتین لو خال سرشیانی که همو پنابره. که همو خالاتویگ لولاتو خوی بیت المانیا ما فی پناهرید پناهنده ای دریتیم. یک چلوانا چو سانوی نتوایتی. هر پنابره چو سانوی چی نتوایتی لسر بید. یا خود چو سانوی چی آینی لسر بید. یا خود چو سانوی چی رگزایتی بونمونه رگزی پیست بونمونه رگزی رنگ ونیا رگزی جوازی زمان جوازی نتوا هر کاتی امانی لسر بی امانه جهت کلو خالانی که وری جیرد ما مصطا ببوده اچین سر او پرسیاره هل لو پرسیاری که لسرتاو کدمان المانیا یعنی لکیو پنابل ور اجیره الی لو کاتوا ایا ناچار کرا المانیا پنابل ور بگیره یعنی بیوستی خویتی که پنابل ور اجیره پاجوای که دولتی المانیا تیکش کام لدوا دولتی آلمانیا دولتانی سرکوتو آمریکا کبشی رج آلمانیا دبش کربشی رج خلاد بر سوییت کوت سوییتی جاران بشی رجواشی بر آمریکا کوت کلی ردم آلمانیا بلند دولتانی سرکوتو که اسکانه دن امی اسکانه بو هوی اوی که آلمانیا قبولی که آلمانیا جویی باشه اما قبولی کن پناهنده بلام هر خوشی تکش کابو پناهنده یکی زوری هبو لولات کن قبول یقین بلا مبیت ام خالانه معنا بیت یکم که یک چک دی بولاته کما هر کس بیا بلا من پناهندم وری ناگری او کسانی دین دبی یکم چو سانوی چی نتوایتی لسر بیا دوم چو سانوی چی چینایتی لسر بیا سی هم جوازی چو سانوی رگزایتی او جوازی چو سانوی رگزایتی که یچ لوانه خالق بلین زوری سیکس او کسانی که هاو رگزن دولاته کان خراب معاملیان لگلا دکری تو توشی اشکنجد دبنیا د کوجرین او کسانه ور دگری ور دجریت یا خو او کسانی رش پیستن، یا خو او کسانی کپمی پیستن، او کسانی که اسمر پیستن، جوازی پیست و رگزی نتوایتی لگر هیچ کسی که نکره. خالشی تریش او بو او کسانی که لگرتن و سزادان، لاشکنجدانی زندانکان لجردسی دکتاتورکان حالاتون. خالشی تر او کسانی که لرخراوی که ایش بکن که لدروی ولاته که خواهن بید، بلام او رخراوی مترسی هبید با سر اسایشی او ولاته کتی آیاجی. هر وها خالق چی دیکان اویا کفرمانی گرتن یا خود مترسی لسر جیانی بود. هر پناهنده بید ام خالانه استش بمکاتی استو کبارو دوغ زور خرابه هر پناهنده بید ام خالانه پسند بکات او کاتم ما فی پناهنده ورگره ام خالانه بسلمینه لدادگای المان ده ما فی پناه ورگره بان بشوی چی گشتی لسالی 1914 لکوبنوی جنیف ده بریار ده لدوات اکشانی المانه که پناهنده لالمانه ور بجیره لوکاته و المانیا وکو پیروی چی مروبایتی پیروی چی یاساکانی جنیف پناهنده ورده کرده بله لسر او بنامانی که آماجو پیه کرد بله باشه ما بسا جاوازی پنابران لکونا ببراود لگل استاد چیه؟ برزن دتوانم اوه تام پیبلم لا کونا کاتی من کاتی باسی او خو مکم کله سالی 86 کنه هاتینه المانیا پناهنده له المانیا زور کم بو او خلکانیک له المانیا بو دیار بو کپناهنده بو لنه شکانه زور کم اما ګرال نشارک او بشارک ترکه کوردی بو دوزین او قسیله غلا کنه هاو دمیله غلا کنه نشارکانه رخراوی او کاته پاسو کبون کوملی
خوندکاری قوتابیانی پاسو که بون شارش او دگران بو سر بله پناهندکان و یارمتی دن کار آسیانیان بودد المانیا که پناهندی ورگرد لگل اوی کتیر شکابو لی المانیا المانیا دولتی بو نازیکان پروردهش کمالی المانیا کرد بو ببیری نازی بتعبتی دادانی جوله کان که گور کشتنو عباده کردنو بلن قرکرنی جوله کان که گورترین مترسی میجوی مروبایتی لسر المانیا درست کرد خاله بو که المانیا هندی کز اتوانم بلن برگ لخلق لالمانیا توشی ورگرتنی بیرو بوچونی رگز پرستی بو المانیا که هاد بپیر پنابرانو هاد پنابره ور بجیدایا مالیان بو آماده کرد یا خود شقیشان بو آماده کرد اپارتمانیک یا خود اینار ده هتل کمپکان هبون کمپکان بلام زور ری کو پیگ بون کمپکان وکو ایره نبون کمپکان همو دابینه چی جانی تیا کرا بو بلام پاری پنابران کم بو لمان یکا یکم زار سی اورو یاند دا مارش یاند دا لپاشا کردیان به هفته مار بو رشتاشینو بو خوشتنو بو اوشتانو انجا روزانه خواردن یان هبو لناو کمپکا یانزه بیانی دین بیانی خواردنی نیو رو بو لدو او ل هشت بیانی بو ر خواردنی بیانی بو یانزه و دوانزه خواردنی نیو رو بو ل پنج و شش خواردنی اواره بو اتر اوقات خواردن نبو چونکه چشخانه کان دا اخره ل کمپکان با کوردی پنابر رزی چتری هبو پنابر با پیر چشکانی و اچون هنده کذبو کیسکی ربز دکرا بلام هنده کذبو اوانی کاتبون قبول دکرا باجوم ام گورانانو هنده در کوتونو تونو تیجی آینی بتابتی کلناو پناهران دل دولت عربی کانو روی لالمانیا کرد بو هو اوی که المانیا شوی که تل لکاری پنابری ور بگرد او پار زوری که یکم زاد ترخان دکرا لو پارانه کمک دست انجار رای و بلام دابینی جانه همو پناهنده شان کرد بیمه تندروسی هم بو آماده کرد بو مانگانا هم بو آماده کرد بو که همو مانگه 399 مارشیده کرد پاری منالو اوشتانه او کاتانه نبو حتی وکو ورده ورده پروگرامو یاساکانی المانیا کمال گران بسر یاساکانه هد بسر برودوخی المانیا هد المانیا لدو خلصانه وی لجنگی جو همی دوامه بو با یکم دولت بو با دلی اوروپا بو با یکم دولتی پیشسازی گوره لأوروپا بو با دولتی کتوانی سرانسری چمککانی آبوری ناو دولتانی اوروپا با یکو ببستیتو پاش اوش که برلین دیواری برلین روخا او دیواری کلبینی المانیا روشالات و المانیا روشاوا بلین کومنیست و کپیتالیسی ام بر دروسیان کرد بو که دیوارک روخا المانیا بو با یک گل دوائی او هر شی که زور لپناهنده لهمو لاتانو لولاتانی افریقا و بتابتی رویتی کرد پاش اوان ام کارساتی اخیره که لبلین کارساتی دواغ چشه گورترین چشه کومنایتی نایوا کاروساتی سوریا بو لا سوریا او شر خوکجی که دکتاتور حافظ اسد بسر گلی سوریا اسپانو او هیز اسلامی تون روانی کلناو گلی سوریا دروز بون امانه بو خوی حالاتنی 3-4 میلیون تا 5 میلیون پناهنده سوری یک چلوانه زیاد لنیو 1 میلیون پناهنده سوری روان کرده المانیا که برئیس خانمی مرکل که راوشکاری یکمی المانیا درگای کرده و درگای سنوری با کرده اما ایش کومالک ام حتنی پناهندانی دوائی کومالک بنمای هبو کومالی بنمای آبوری هبو بنمای سیاسی هبو هر وها بنمای زاوزه بلن گشه مروی لگل گشه کار کومالک بنمای لپشی اوانه و بو اگر پیتان خوش بیلی سر اوانش دگوی ما مستان دو بودا ما مستان ایا یعنی زو کسی که اما جب بواکا اللہ المانیا پیوستی به پنابر بو یعنی مساله دول سوزی و خوشوستی نه بو بلکو هیزی کاری نه بو بلکو زور به خلق کی بتمن بو ایا امر راسته به پی او بدو دا شنو کی کله جنابه اما تا چنه گر راسته برزن المانیا هموکات هیزی کاری هبو هموکات المانیا یک اتوانه مکسری جی بسکوله بم لدوا بسمارکو ک دولتی المانیا یک گرتوا همو دولتی المانیا بش بش بو شری برا کوجی تی ابو وک همو ولاتی انتی وک امریکا وک یم وک همو شونی پیگات ول کوملک ناوچا د کوملک هریم هر هنه می پاشا یگی بر بریو ام هریوانه ام هریمانه لنی و خوند هله شراب کاتب بسمارکات توانی بسر همو هری مکان سو سر بکوید ها یکم جار بو برنامه و پروگرامی دولتی چی سیاسی ابوری گوری المانیا دروست کرد ها سی اسای دروست کلم دولت ده یکم دولت کی دموکراتیا او بجاهرن لانگلویا دوهم دولت کوملایتی سوسیاله
که همو کسی چی آلمانیا همو تاکی چی آلمانیا یا خود همو کسی که بیگانش بله آلمانه دادجی ما بیه بینی بیمی کمالاتی هبیم هر و هم دولتی که مروایتیه جوازی لبینی جنو پیاو دانیم مروف مروفا به یک یاسا سیری دکره به یک یاسا فرمانی بسره دکره به یک یاسا جیانی دابین دکره ام سیب نخیا دیموکراتی ما فی مروف لگل دولتی سوسیال بلن دولتی کمالاتی بو بدار رجی دولت بناغی دولتی آلمانی دیموکراتی لسره تا دا او کاری پناهندان کابون بتابتی که سوریا او همو پناهنده هات نه ایره پناهنده پاری چی زورم بو صرف کرا دابینی چی زورم بو صرف کرا پاری مادی و انجا دنگانوی چی گوره روی دا آلمانیا سیستمی چی خوندنی تایبتی هبو که همو قطابیت که لقطابخانی ناوندی درد شو بایی هبو لیره پیلن آوز بلدون هی هبو بیت برنامه یک ابی ایشک ابی کاریک فیر ببیت کلا کارگی یک ال جیانی روزدا ده بکاری بیانی همو آلمانیاک امانی ورگر بلام ام هاتنی دوای اوی خالی سری چی گولیرا آلمانیا لا دوای جنگی جهانی یکم دومو ببورن دوای جنگی جهانی دومو ورده ورده و کشکرنی کوملی آلمانیا بشوی چیتر جارم خزانی آلمانی سمنو نه کانم لا هيا که خزانی آلمانی همو خزانی لدم نالو دونزم نالو پانزم نالو پیدا تو به تبعیت خزانی جوتیار کان همو نالان زور لا ایمه بلا مرده ورده گشیم نال کم کرای بو بمنال بو بدو خلق بلین بوچونی نتوایتی کم تر بو لا آلمانی بوچونی نتوایتی کم تری کر ورده ورده ولات ام بجیشو دروشتن هیچ لوانه پسیش کان هر خوانینان تواکت دروشتن بو بریتانیا در روشتن بو تایلند در روشتن بو لاتکانی ته در روشتن بو کانادا څوک پاره کی صورت یې امرک لو بینا دولت آلمانیا بریالی شي درکله هر پزیش کې لري خوند توکا د بی 5 سال د خدمتې خلشي آلمانیا تابع او کاته د توانه برات دروي ولا پاجو ام یا سای خوندن گشیکر جنا آلمانیا هیزی کاری خو هبو سرمایې کارګا ل آلمانیا زور گشیکر باشه ما مثلا هو کار چی بو فشاری کی دسر بود و پنابرانه فشاری کی دسر بود گفتی او همو پنابرای که سوریه کم بتهبتی الله نازم میلیون کو آنها هیچ فشاری کی دسر بود فشاری درکی آنها یا فشاری ناخوی یک لوا بود سوریه کوتون ناو جزایی شرایط پناهندی چی زوره بون من یکم جار آواتان پیدالم آلمانی دلیشی مروی گوره هی او پیوز نکاله سری بیون بر راستی آلمانی دلیشی مروی بو همولای نکه او خالیه خالی دوم او سرجمیرانی کله بردسایه کم خو خوینو متولیرم لصا 25 پروسی من البون د آلمانیا کمیکر تاکو امکاته لصا 25 پروسی من البون کمیکر دوا دولت هاتون شکاری اما یان کردو ک ورده ورده پروسی من البون کمکات ام همو کارګه گورې ک گورې تین کارګه برهمنانی آسن برهمنانی توانو برهمنانی اوتومبیل همو شو وکانیو برهمنانی او هزانی ک لهمو بواره که کار دکن. اما ورده ورده پیویسی به شهر زهایه. آلمانیا هاو بریاری شید درکن. علی هر پناهنده، هر کسی بیتا آلمانیا شهر زهایه چی باشی لبواری کمپیتری ها بید، لبواری پزیشکی ها بید، لبواری اندازیاری ها بید، لبواری بیناسیازی ها بید. لهر کارگیشی آلمانیا ور بجیرید. گریبستی چی کاری ها بید، یکسر به جوری گریبستا که ما فی معنوی ددریتی. لهندستان و خلشی که زور هاتن. له هندستان او خلک کی زور هات لبواری کمپیوټر همو جګیان بو استل المانیا کار دک لبره و امله صاحب سپیچ کمبونوی رژیم نال یک لوانه بو ک دولتي المانیا باج باج ګلالی او یکربو ک امر رژیه کم بک لبدو اروج ده لپاش 10 سالیتر لپاش 30 سالیتر د بیته خو له او راپورته کم سره لپاش 50 سالیتر د بیته هوی اوې ک هیزی کار ل المانیا کم بیته و بیته بتمن خالتي بتمن بتمن يعني خالت زور نبو ك وعندي سجاو بعض ده وكان كولاتي ألمانيا ولاتي كبيرة يعني زو أبي خالك كي سرو بون منا بسبين صال ويعني ولاتي كجنجنية أما يك نبو له وكارك خوي هو كار مثلاً من الله بونا كنا وين ينها تكايوا كنا وين يشروش بير لكارجا كان دروز نبو كنا وين يشروش بير لبازار أبوليا دروز نبو أو كاتخلق برد ورد أشتة تمن وليرة ألمانيا بشوي شيء قشتي خلقی بتمن بلن پیر خلقی بتمن زیاتره وگل گنجکان اونیه اما نه همو مترسیبن جا کومل هوبن کتیکشکانی ابوری رونکاته امانه
بین نوایی چیه؟ آم دالانی که لگال خزانه کنن دیانا آلمانیا. لیرم دست نقطاب خانه پرورده دبن لنا کمالی اروپیا لنا کمالی آلمانیا آویزان دبن که پیلان انتیگراسیون آویزان دبن پاسپورتی آلمانی ورده گرن ل آلمانیا خون دبن دست نبواری کارلو ایش کردنو بازار رو. اما یه شکل وانه که پیش بینی بکره او با 50 سالی ده. گنا آلمانیا هات گورترین سرمایه خسته خدمتی پناهنده و که سرجمری آبوري للان وزاري دارایی آلمانی و کبلاو کراوتا و سال 2020 5,900,000 یورو بو پناهنده صرف کراو بو بیمه کمالایتی بو خانو بو خواردن بو جلوبرک بو پاره منال استللان او و بانک کن دولتی آلمانی اسایی که تازه ده که پیلن پروردکردنی منال پاره پروردکردنی منال پاره پروردکردنی دایک که لمال او د بیتو کار دکات دو جور یارمتی منال د درید بو اوې کنوی چنو قشا لمناله پرورده بکری لره گرینجی زور د درې بقطاب خانه کان لره د برریس خانمی مرکلیان پرسیبو له خانمی انجیلا مرکل ک راوشکاری سره چی اریم لیان پرسیبو بو چی پاری ما مسته لری پاری ما مسته د 4000 او 5000 اورو لمانی کان بو چی پاری ما مسته وزیر لی پرسیبو بوچی پاری ما مصالح مو پاری یک زیاتره خانمی مرکل زور به کورتی ولامی ده بو او کسی کتوی کر به وزیر پروردی کدی ما مصابوا لبر او ما مستا یچکا لا بناغی پروردکانی کومل آیاتی پروردین نوې چینه کدی ته جګی یما لبر او سیستمی پرورده هرچن هل بجارنی چی سر جمیکرا سیستمی پرورده المانیا د زور شونی تراله دوه بو وبزان بر دشتو حوتم ولاتی جهان کو شي چی شیر بو بلان بشوی چی گشتی دوای اوی پناهنده هاو ام کارانی ها بو کاری آبوری چی لحره کار گرنگ کام بو استر لپاش 20 سالی تر ام گجانی کلیرن همو پرورده بون همو گوره بون زمانی آلمانی دزانین کتو دو خوشان شار زان اتر بیج گلو هر عرب نبی لکورد لفارز لدولتانی افریقی او شونانی که همو دنیا هاتون ام نوالیه دا چه تفاتار آبوری هاو اما بحیث کردنی بازار آبوری هاو ما مستا ببوده تا چنک آلمانیا ام هدفی پیکا لویک و وکو جناب تلی امانه گور ابن و ابن به هیزی کار لمولاتا او اندیک جناب تکلی هتا ل دادگا کانا ولا بدی خانه کانا وانا ایا ام هدفی پیکا یان به پیچوانه و کشی کی گورای بو خو دروس کړو لری ابور یو لری کوملایت یو بعکس و بو چون تاکو استکان آلمانیا لری ابور یو بس تین تاکو لری ابور یو کشی نه بو چونکه براسی پاره کی زور لژیانی پناهنده دا صرف دک چرشه چرشی ابری روی تی نکردو اگر چنها سالی ام پتای کرونا بروات استر روجان راپورتی شهر زایان در چلو بواره دا که گوایا المانه برو افلاس بون برو نهامتی چی گور روی تی دک اما ترسیانه لا ارایه بلم تاکو استکانه خزینه التونی المانه زوره خزینه پیشه سازی المانه لبازار روای هيا اوتومبیلی آلمانیا لبازار روایه ده سالاتی هیزی کاری آلمانیا زور به هیزی لکار که کانا آلمانیا تاکو ایسه کشه ابوری پیو دیار میا خاله چی دیکم؟ خاله آمیزان بون او منالا نوانوانی کدین آلمانیا لقتاب خانه کانا دخونن همو پروردک راو لقتاب خانه کانا و لسر شوی سیستمی آلمانیا اما آماده کاریه که بناو پروردو خوندن بو سیستمی خوندن خاله چی دیکم؟ خاله اویه کم او کشانی که دروز بوا کشا کمالایتی کنن چون که دو کلتوری جواز بر یک اوتون لکشا کمالایتی کنن کلتوری که اسلامی تون روی کنه پرست کلتوری که اوروپی پیش کنن ام دوانا بلین روش آوا و روش آوا ام دوانا لیه چند آوا لم دایمه همیشه لم دو کلتورا تکلاو دا همیشه لیگدان دبید اوی کشتنا بابتی بکرهنانی ماده بهش کرکانه فروشنی بازاری رشا تزویر و تزویر کاریه برتیل و برتیل کاریه اوشتانه لالمانه بشوی چی واقشی کدوه لاتوانم بلم یشکل ولاتانه کلیره لولاتکانی روشالات وکو ولاتکانی روشالاتی لیهاتو لیره لجر میزه و اشتکان بشوی چی تر دروه المانه بو بدو بش دریایگ لسره و دریای ده سالاته لجری شو نو دریاکا وکو دریایگ وایا که نهنگا کانو فیل بازا کانی تا دان دریای رشا ام دو سیستما لشر چی بردوام دان هر کسی لدرگا کم لجه دریا کو توزی سر بین دریا لسر و لیلان دولت راو دکره اونی دی دوزنو دی گرین لباری مخدر و بلای ماده بیهش کرکانو
لەبارەی بازرگانی ڕەشەوە لەبارەی تزویرەکان و لێرە من وەرگێڕ چەنایە کەسم کە کاری پەساپۆرتی تزویر بڵێن ئەو دۆکمنتانەی کە ئێستەکانێ لە هەر گرێبەستی هاوسەری تزویر مۆڵەتی شۆفێری لەوانە بەڵگەنامە شوناسنامەکان هەمووی تزویر دەکرێت ئەو شتانە هەتا دەرهێنانی ئیجازی سایقی کە زۆر بەسێ تزویر دەڕوات چەنەها کەسە گیرێن هەروەها بەرتیل بە شێوەیەکی زۆر لە ئەڵمانیادا گەشەی کردووە ئێستش بەهۆی باری کۆروناوە وردەوردە بارودۆخی ئابووری مەترسیەکی لەسەرە تێک نەشکاوە بەڵام مەترسی لەسەرە لەبەرەوە لەبەرەوە بەڕایەتیەکانی ئەڵمانیا بە شێوەیەکی گرنگ هەتا وەکو لە نێو بەڕاوبەرایەتیەکانی پۆلیسیشا بەخشیش گەشەی کردووە کارمەندە ئەڵمانیەکان بەخشی زۆر دەگرن بەخشیش ڕەشوە کە بەرتیلی پێ دەڵێن ئەمانە ئەمانە لە دیاردە کۆمەڵاتەکانەوە دێنە ناو لەوانەش ئەڵمانیا بێبەش نەبوو بەری کەوتووە باشە ئەوسا کاریگەری پەنابەران لەسەر ڕەوتی سیاسی لە حکومڕانی ئەڵمانیا چۆنە مەسەلەن پارتێکی وەکو پارتی سەوس لەو پێش ئەو دەنگ و ڕێگەی نەبوو ئێستا کاتێکە پەنابەران دێن بە شێوەیەکی زۆر بەرچاو گەشە ئەسێنێ ئایا ئەمانە ئەوەندە کاریگەریان هەیە پەنابەران لەسەر ڕەوتی سیاسی و حکومڕانی ئەڵمانیا بەڵێ ئەڵمانیا پێکاتۆ لە دوو بەش بڵێ باباسی کۆمەڵ و چینەکان نەکەین چینێکیان کە ئەو وەکو چینی ژنین ئەمانە وەکو ئەو بیرە نازیانە ئەو بیرە کۆنانی کە ماونەتەواڵە ئێمە ئەڵمانە ڕەسەنەکانین ئێمە ئەڵمانیا ڕەسەنین ئەم ئەمانە دژی هەموو بۆچوونێکی پەناهێندن وەرگرتنی پەناهێندن یارمەتیدانی پەناهێندن دەڵێ ئەڵمانیا دەبێت وەک ئەڵمانیا بمێنێتەوە بەڵام دەوڵەت سیستەمێکی تری هەیە وەکو ئۆبارە ئابوریانەی باسمان کرد کە بۆ پەناهێندە وەرەگرێت لە پێناوی چ بە کێشەیەک هاوەری دەگرێت باری مرۆڤیمان باس کرد بارە ئابوریەکانمان باس کرد ئەمە بۆتە هۆی ئەوەی کە بە تایبەتی لە دوا هاتنی ئەو ژمارە زۆرەی پەناهێندە بۆ هۆی ئەوەی کە ئەڵمانیا بوو بە دوو بەش ئەوەنێ لەدبوونێکی گەورە لە کۆمەڵی ئەڵمانیادا دروست بوو ئەم لەدبوونە وای لە ئەڵمانیا کرد کە کۆمەڵێک پارت لە وێنا ئەو پارتدانەی بڵێن ئەلتەرناتیڤە فور دۆیچلاند مانای بەدیلەکانی دۆیچلاند ئەڵمانیا ئەمانە دروست بوون کە ئەمە هێزێکی تونڕەون ئێستا لە دەست چوونە پەرلەمانەوە چونکە کۆمەڵێک کاری نەشیاو کاری ناڕەوە لە ناو بازاری پەناهێندەدا دروست بوو لە ناو ژیانی پەناهێندە دەدوو لە کوشتن لە فراندن لە کاری تەزویر لە کاری نایاسایی لە شەڕ و ئاژاوە و لێدان و زۆر شت ئەوەنە بابەتەکان هێندە زۆرن باز ناکرێت ئەمانە خۆی هە لە ناو کۆمەڵی ئەڵمانیا هەبوو وەکو هەموو کۆمەڵێکی تر بەڵام کاتێک کە پەناهێندە ڕوویتێکرد لە هەموو شتێکەوە تەزویر لە هەموو شتێکەوە لەبەرەوە خەڵک ناڕزایەکی زۆری هەر ئەو ناڕزایە یەکێ لەو خاڵانە بوو ئەو هاتنی پەناهێندە زۆرەی ئەڵمانی بە تایبەتی ئیسلامی کۆنەپەرستەکان بڵێن تود کۆنەکان تودڕەوە سەلەفیەکان کە هاتنە ناو ئەڵمانە ئێستا لە ئەڵمانیادا زیاد لە 7000 سەلەفی دەستنیشانکراو هەیە کە زۆر توموتیژن ئێستا لە مزگەوتەکانە ئەو مزگەوت زیاد لە 4-5000 مزگەوت لە ئەڵمانیادا هەیە ئەمانە گەورەترین کێشەی لە کۆمەڵی ئەڵمانیا دروست کرد گەورەترین بنکەی تێڕۆ لەلایەکەوە ئەڵمانیا هێرشی دەکردە سەر بنکەکانی داعش لێدان یارمەتی پێشمەرگە یارمەتی وڵاتانی تر بۆ لێدانی داعش بەڵام لەلایەکی ترەوە لێرە گەشەی داعش لە گەشەی دەوڵەتە عەرەبیەکان زیاترە لێرە ئەوەندەیکەڵەکان لێرە بیمەی کۆمەڵایەتی وەردەگرن پارەی دەوڵەت وەردەگرن لە مزگەوتەکانە بە هەمان شێوە خەڵک ئامادە دەکەن ئەیانێنە دەرەوە چەنەها کەس کە چوونە لە داعشە لە مزگەوتەکانی ئەڵمانیاوە پەروەردەبوو کە ڕۆیشتن ئەمانە هەمووی کێشە بوون ئەڵمانیا کرد بە دوو بەژەوە کردی بە دوولەتەوە بوو ئەوەی بڵێن کۆنە نازیەکان دیسانەوە بچێتەوە پەرلەمان ئێستا چوونەتە پەرلەمانەوە دیسانەوە چوونە پەرلەمانەوە چەند کورسیەکیان هەیە لە پەرلەمان يعني ئێستا بەڕێی جەناب ئەڵمانەکان هەست ئەکەی هەستیان بە مەترسیە کردووە بۆیە جارێک تر ئەگەڕێنەوە بۆ ئەو نازیەتی کە جەناب ئاماژەی پێەکەی نا لێرە ئەڵمانەکان نییە ئەمە ئەڵمان هەمووی هەستی پێ ناکات ئەمە دەستەیەک لە ئەڵمانەکانن ئەوانە کە لە بیری ئەڵمانیای ڕەگەزی ئەڵمانیان ئەمەش ئەو بەدیلەکانی ئەڵمانیان بەدیل بۆ ئەڵمانیا کە ئێستەکانەیە دیسان چوونەتەوە پەرلەمان بیر و ئایدیەیەکی نازی تووڕەویان هەیە هیتلەر و بیری نازی یەکێکە لە پەیڕەوە پرۆگرامەکانیان دەوڵەتی ئەڵمانیا پارتی ئسپێدێ پارتی سۆسیال دیموکراتەکان پارتی سۆسیال مەسیحەکان ئەمانە هەموویان دژیان دەخوێنن
حتى بريارن دا وك استا حول بدن لا برلمان بلين حول بدن يا سايق قد غيان كان بلان بويان ناك اللي ربكم ملك بن كي تري تيرو لو بينا بن كي شي تيرو ناز كان دروز بو زيادة 12 كسيان كش بعد ما شي كاتي ما كش يعني يك لو انا 12 كسا كات شو بينج كان تابو ككرمانج بو خاوني دكان دونا كباب وبازار ودكان سوز فرج بو كوتنا تيرو 12 كسيان كش او كسانا سي كسان شو كسان لي جيرا يك لو انا الاخيره كشك بو نامید سیش که بویسه زندانی دوایی بسرد را حتی کتایی حتی حتی زندانی بسرد را اما نه ام بارو دوخه آبوری ام بارو دوخه سیاسی ها گرگرتوی که امرو لالمانیا ده های و حتنیش پناهنده یه چیزور من دتوانم لدلو پید بلان پیم خوشا همو کردستان همو افریقا بیت ولات اوروپیا کانو بو اوی هر هیج نبید منالیان بسیستمی چی پروردو خوانواری چی گشه روشنبیری لکمالی اوروپیا گشب کرد لکومالی تیبگن لکومالی کد صلاتی باوک سالاری کد صلاتی دیکتاتورکانی روشالات چون او کومالانه ده چورسین او چون مرو لمروایتی دکن هیچ دبلیره او فیر ببن فیری او بن کو کوم مرو جوازی لبین جنو پیوانه بیر فیری او بن ک جن بزینا ناو نبری هیچ نبه نوای شو روشن بیر ناو بمرید ک پرورده بی ل المانیا پم خوش همو ولاد بیت او بلام لایش درو ام دو کلتور جیاوازه ام چشانی دروست کرد یه چلوانه شقی بلین لدکردنی بازاری سیاسی آلمانیا بو پر جوام حاتنی لیره جماعتی سی دی او که ده سالاتی کری رومل کپیان و روی یابان ده سردمی جنگی جیانی دوما کل افریقا بو جنرال بو کری او ماوی شانده دانه سال پارزگاری شاری شتودگار بو لم کاتینه اخیره بانو فیشی گوریان لشتوگار درست کرد 150 داریم بری خلق نارضایان زور در بری دوانه کرد او بانو فیشی درست نبید یه چلوانه او خالانه بو لآخیره حال بجارنی چی نتوییان کرد دشاری شتوگار حال بجارنیان کرد 480,000 کس دنگی دیا که درست بگید دنگی هم بسر نارضایی کانه سر کرد اما خالق بلوانه که بلین کمالی که پارتی سیدی او پارتی سوسات مسیحی کان کیسه لده سالاتان دورانیا پارزگاری پارزگاری آلمانیا لشتودگار پارزگاری شتودگار بوبا کبرایش گروینه بناوی هرکون هر وا ناوچی بعدم بودن بر سر کماری خوانه سروش خوانه بوبا گروینه للاعن گروینه ها حلب جرا اونیا اما نه دورانی چی گوره بو للاعن پارتی دستلات داره و ناوچکانی میشن پارتیم به سی از اویا دنیام به پارتی سی از اویا SPD دورانی که زور خراب لبوارکان چون که پشگیری لپناهنده کرد اونه SPD زیادتر لپارتکانی تر بدن پناهنده و بود دورانی که زور گوره دورانی در دوائی شروع ده و تاکو اسکانه نیانتوانی و پرلمان درست کنم نیانتوانی و بلین دستالات بگرنه و دست هر وحا لناو خوشانه تاکو اسکانه هر روزی او تاسه چوار پینج لماوی هر ساله چوار پینج سکرتیری پارتو بلین سروچی پارت حلب جیره و لفتری که کمان نتوانی بی بپرلی و لبره استای چې له ګورې چوشکان چوشه ګورکان یو یک پارټي اس پی ډی کپنه بشګری چې زوري پنه نه د کناتو ان د صلات بګرنو امانه هموی خالی سیاسي بن کرویان له المانیا کړ بل باشا ما مستا برای جناب اگر بارو دوخه کب بشوي بر دوام به آیا المانیا برو چو اروات لری ابوری سیاسي براسي بابین من کبرای شي ابوری ځانیم بلام او راپورت ابوریانی کلسر آلمانیا دی خدمو زور لزانا ابورینا سکان دل نسر تلویزیون او تو ویش دکن هر وا راپورت کان ام بلاو دکنو لو بینا پیشی هفته یک راپورت ک مخنو برونی باسی او دکات دلیت لکاتی دوای جنگی جهانی دومو ک آلمانیا دروز بول استدمی آدنهاورا ک با یکم سرک وزیران حلب جیره که به یکم بلین کانسلر به یکم شالیاری آلمانی حلب جیره دوای اوه تکشکانی که عبوری گوره روی کرده آلمانی اوه دوای که دکتاتور صدام حسین بسر عراقی هنه و پاریان چاب کرده و به فرده چی گوره دینار پی بو بلان به همی 100 دلاری ناکر آلمانی هش مارچی آلمانی تکشکا مارچان چاب کرده و هر کسی مال و خانوی هبو فروشن گوره ترین تکشکانی آبروی رو لالمانیا کرد. او کابره راپورتی که روسیه دلیل من پیتان دلم. اگر امبارو دخه آلمانیا آوا برو،
ئەم شێوەی کۆرۆنایە ئاوەڕۆواگەیە کە بارودۆخی ئابووری ئەڵمانیا دیسانەوە وەکو سەردەمی جەنگی جیهانی دووەمی لێیەتەوە تێگەشتێتەوە. ئەم تێکشکانە ئابوریە بە شێوەیەکی گشتە ئێستا واوردەی بڵێن هاوردەکردنی ناردنە دەرەوەی ئەڵمانیا بەهۆی کۆرۆناوە بەهۆی وەستانی هەموو کارگەکانی جیهان لە جیهانە کە بەرهەمهێنان دەکەن بەهۆی ئەو وەستانی بەرهەمهێنانە کە دەوڵەتان پارەیان نییە بەرهەمهێنان بکەن لە وڵاتەکانیان. ئەمانە وەستاون بەرهەمهێنانی ئەم ڕۆژ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستایە، زۆربەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئێستا لە هەموو شوێنەکە وەستاو. ئەمانە بۆتە هۆی ئەوەی کە زیانێکی ئابووری لە ئەڵمانیا بدات، بەڵام نەی لە زانەوە. ئەڵمانیا خۆیان باسی دەکەن، تازە دەستی بۆ ئاڵتوونی دانراوی نەبردووە، تازە بۆ دەستی بۆ زیوی دانراوی نەبردووە، تاکو ئێستاکانێ هێزی سەربازی ئەڵمانیا بەباشی دەڕوات بەڕێوە، پەناهێندە بەباشی دەڕوات بەڕێوە کە ژمارەیەکی زۆر زیاد لە 2 میلیۆن ترک پەناهێندە لە ئەڵمانیان، چەندەها هەزاران لە کورد لە ئەڵمانیا، لە ئەفریقا، لە هەموو گەلان، لە ڤێتنام، لە هەموو گەلانی ڕۆژهەڵات ئەڵمانیا، وڵاتێکە لە هەموویانی تیایە، بووەتە وڵاتێکی هەموو کەلتوری، بووەتە دڵێکی گەورە بۆ هەموو پەناهێندەیە کە هاتووە. لەبەرەوە تێکشکانی ئابوونی ئەڵمانیا من ئەگەر بەو بارودۆخی کۆرۆنا یەکێ لە هۆگەورەکانە، نەک پەناهێندە کۆرۆنا بەو شێوەیە بڕوات لەوانەیە نەک ئەرمان ئەڵمانیا ڕۆژ هەموو یەکێتی ئەوروپا تووشی خەفەقانێکی یا تێکشکانێکی ئاوری ببنی، یاخود ئەگەر ئەو وڵاتانەی جیهان لە جیاتەوەی س کە بە دۆلار لە جیهاندا مامەڵەی سەرەکی بە دۆلار دەکرێت، ئەگەر هەندێ وڵات بیگۆڕن بە ئۆیرۆ، ئەو کاتە ئەبێتە هۆی بەرزبوونەوەی ئابوریەکی یەکێتی ئەوروپا تێکشکانی دۆلار، ئەمانە کۆمەڵێک هەڵسوکەوتی ئابووری ئاڵوگۆڕی ئابوورن کە پەیوەستن بە بارودۆخەکانەوەی شێلەوانە گەورەترین مەترسی ئەو نەخۆشیە کە ئێستا هەیە. ئەمانە کار لەدن، ئەمانە کار دەکەنە سەر ئابووری وڵات. گەنا پەناهێندە دە ئەوەنی ترش بێتە ئەڵمانیا ئەوەنە کار لەسەر ئابووری ئەڵمانیا ناکە. ئەڵمانیا دەوڵەتێکی بەهێزی یاسایی داڕێژراوە، ئەڵمانیا دەوڵەتێکی توقمە و داڕێژراوە و دڵی هەموو پەناهێندەیەکە ئەڵمانیا. بەڵێ، مامۆستا چینە ئێستا بەشی دووەم ئەوە زۆر سوپاس باست ئەو شتانە ڕوونکردەوە. کۆمەڵێک پرسیاری گرنگی پەنابەران، یەکێک لەوانە بۆچی بەشێکی زۆر لە پەنابەرانی عراقی و لە ناو دوو کەوانە کورد ئێستا زۆربەی زۆریان ڕەت وەرەگرن وەڵام وەرناگرن، هۆکارەکەی چییە؟ هاوڕێیان لێرە خاڵگێ ئەو پەناهێندە هاتنە زۆری ئەڵمانیاوە. ئەڵمانیا تووشی دوولەتێک بوو لە ناو خەڵکە، جەماوەر ناڕەزایەتی زۆر هاتە ئاراوە، کۆمەڵێکی تریش هەر لە جەماوەر دەچوون لە سنوورەکانەوە بە پیر پەناهێندە و بە خێراکریان دەکرد. بەتایبەتی لەو ببوورن، بەتایبەتی لەو کاتە دامر خۆم زیاد لە کەیس و وەرگێڕانێکی زۆر ڕابوون لە دادگاکانە. دەوڵەتی ئەڵمانی قونسوڵیان هەیە. من پێم خۆشە ئێستا وەتان پێ بڵێم کە گرنگی قونسوڵ چی دەورێگە بینێ. جاران کە پەناهێندەکان هاتن دەوڵەتی ئەڵمانیا هەمووی لەتاسێکا کۆ کردبووە، نەی دەتوانی وەکو شتە، چونکە شارەزایی لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست نەبوو، شارەزایی لە کوردستان نەبوو. ئێستا ئەو بنکە قونسوڵانەی کە لە وڵاتان چاوی دەوڵەتن، ئەمانە کۆمەڵێک ئابوریناسی باشیان هەیە، کۆمەڵێک کەسانی کۆمەڵایەتی باشیان هەیە، کۆمەڵێک کەسانی سیاسی باشیان هەیە، کۆمەڵێک کەسانیان لە هەموو بواری شارەزاکان هەیە. ئەمانە کارمەندی قونسوڵاتن، موچی خۆیان وەردەگرن، هەموو مانگێک راپۆرتی مانگانەی خۆیان پێشکەش دەکەن بە قونسوڵات. قونسوڵیش لە 6 مانگا جارێک ئەم راپۆرتانە لە هەموو بارەیەکەوە، بارەکان، باری ئابووری، باری سیاسی، باری بڵێن سێکسی، باری لێدانی ژن، باری کوشتنی ژن، باری عەشایەری و دەسەڵاتی عەشایەری و دەسەڵاتی بنەماڵەیی، باری ئاینی، تووندڕەوی ئاینی، ئەو شتانە هەمووی کۆ ئەکاتەوە هەرچی لە کۆمەڵە، باری ئابووری و بازار، فرۆشتنی بازار، سەربوونی دەوڵەتەکانی تر، دەوری دەوڵەتەکانی تر لە بازاری ئابووری وڵاتانە. بۆ نمونە قونسوڵی ئەڵمانی لە کوردستانە باباسکرین، یەکێک لەو دەورە گەورانەی کە دەیبینیم چاوی ئەڵمانیاە. ئێستەکانەی جیهان بۆتە جیهانگیری بەهۆی ئینتەرنێتەوە، هەموو کلتور بۆ بە یەک، ئینتەرنێت بۆ بە پردی پەڕێنەوەی ئاسانی، ئەوە تا ئێمە ئەمڕۆ دانیشتن بەیەکەوە لەسەر هەموو بابەتێک دەدوین. ئەمانە وای کرد دەوڵەتانی ئەوروپا، هەموو دەوڵەتی جیهان چاویان لە وڵاتانە بکرێتەوە شارەزایەکی باش بەیان لە هەموو ناوچەکانەوە راپۆرت بۆ دەکرێتەوە. ئەم راپۆرتە دەدرێت بە وەزاری ناوخۆ، وەزاری دەرەوە، وەزاری دەرەوە دیار بە وەزاری ناوخۆ. وەزاری ناوخۆ دابەشی دەکا بەسەر دەستگای باڵای ئەڵمانیا. دەستگای باڵای ئەڵمانیش دەدرێت بە دەستگاکانی پەناهێندە، دەستگاکانی خوارەوەی ئەڵمانیا.
دادگایەکانی خوارەوە. ئەم راپۆرتە هەموو شتێکی تایە لە هەموو کەلو قوشبنێکی پەناهێندە دەزان. بارودۆخە سیاسی و ئابوریەکان هەمووی ئاگادار. پەناهێندەیەکی زۆر لە هەموو شوێنەوە ڕوویکردووە. دەزانن بارودۆخی کوردستان لە ناوچەیەکی ئۆتۆنۆمی سەربەخۆی خۆیان دەژی بە تایبەتی ماوەیەک کوردستان گەشەیەکی ئابووری زۆر کەوتی گەورەی تێکرد بوو، چەندەها خەڵک گەڕانەوە، چەندەها وڵاتان ڕوویان تێکرد، بەرهەمهێنانێکی زۆر گەورەیان کرد. کوردستان کوردستانێکی ئاوەدان بوو. ئەمانە یەکێ لەو خاڵانن کە لە دوا ئەم تێکشکانە ئەوان دەڵێن هیچ کەسێک چۆسانەوەی ئێستا دینی لە کوردستان لەسەر نییە بڵێن ئیسلام و کۆنە پەرستانی ئیسلام بیکوژن. ئەوە تا خەڵکی ئیسلامی لەسەر تەلەڤیزۆکان بە هەموو شێوەیە سوکایەتی بە خەڵک و بە ژن و بە کۆمەڵ و بە دەسەڵات دەکەن. خەڵکی تریش لە بنکە کۆمەڵایەتەکانەوە دێن هێرش دەکەنە سەر دەسەڵات، بەڵام لەسەر ئەوانە تا ئێستا کەس ناکوژێ. بەڵێ هەندی حاڵەت ڕوویاوە وەکو کوشتنی زەردەشتمان، وەکو کوشتنی کاوە گەرمیانی، وەکو دەسەڵاتی کوندڕەوی بنەماڵەکان کە ئێستاکانی هەیە لە هەردوو لا. ئەمانە شتێکی ترن. بەڵام ئەو شێوە گشتی کە قونسوڵەکان پێشکەشیەکە دەوڵەت شارەزایەکی باشی هەیە لە بارودۆخەکانی وڵاتان. دەزانێت بۆچی خەڵک لە وڵاتی کوردستانەوە، خەڵک لە وڵاتی عێراقەوە ڕادەکەن و دێنە ئەڵمانیا. لەبەرەوە لەو بینا یاسایەکی دەرکرد هات مافی پەناهێندەی زیاد کرد، پەناهێندەی سیاسی لابرد. پەرەگرافی 16 ئاوی باسمان کرد نەما هات پەرەگرافی جاران هەر کەسێک بڵێن گرێبەستی زەواجی شەریعیان پێوە ئەمەیان دەهێنا. من خۆم یەکێک لەلایەن سەرۆکایەتی دادگای ئەڵمانیاوە تەلەفۆنم بۆ کرای، یەکێک لەوانم وەرگێڕا بۆ سەر زمانی ئەڵمانی وتی ئەم یاسای شەریعی چۆنە. من پێم وت ئەمە لەلایەن مەلایەکەوە لە مزگەوتەکانە دەکرێت. پاش ئەوە ماوەیەکی بەسەر ئاسو دەوڵەتی ئەڵمانیا بڕیاراندا ژنومێردایەتی شەریعە و شت وەرنەگرن بە ڕەسمی ژنومێردایەتی ڕەسمی دەوڵەتی نەبێت. یەکێک لەوانە. پاش ئەوە کە ئەم گەشەیە لە کوردستانە ڕوویدا، پاش ئەو تێکشکانە ئابووری ڕوویدا، دەوڵەتی ئەڵمانیا شارەزایەکی باشی هەیە لە بوارەکانە. لەبەرەوە هات پەرەگرافی 3 دانە، پەرەگرافی بۆ ئەوانە هی 57 پێرەگرام، پەرەگرافی مرۆڤایەتی ئەوەی دانە، پەرەگرافێکی تر دانی مافی مانەوە بۆ ساڵێک. ئەمە هەر کەسێک مافی مانەوەی بۆ ساڵێک پێدەدەن ئەمە زیاتر سووریەکانی گرتەوە، کوردەکانیشی گرتەوە. بەڵام لەو ساڵەدا دەبێت ئیشێ بکات یاخود فێری خوێندن بووبێت یاخود فێری زمانەکە بووبێت، گەنا لێ وەردەکردنەوە. لەبەرەوە دەوڵەت بڕیاریدا کە دەزانێت لە کوردستانە چەوسانەوەی نەتەوایەتی نەماوە، چەوسانەوەی ئاینی نەماوە، ئەوانە چەوسانەوەی چینایەتی نەماوە، ئەو کەسانەی کە ڕادەکەن لە بارودۆخێکی ئابووریە. لەبەرەوە بە شێوەیەکی گشتی ئەوانەی لەلایەن دادگای ئەڵمانیاوە بڵاو کراوەتەوە پەناهێندەی کوردستان وەرنە. دەمەوێت بە هەموو کوردێ بڵێم لێرە پەناهێندەیە لە کوردستانەوە بێ، من زیاد لە کەیسی 20 تا 30 کەس لە خەڵکی دۆوە کەولێر سلێمانی گەرمیان لە لامە هەمووی بەرپەش دراونەتەوە، هیچی وەرنەگیراوە قبوڵ نەکراوە. لە سەدا چەند احتمال وەڵام وەرگرن؟ لە ئەتوانم بڵێم لە سەدا یەک. ئەگەر کەسێک بێت چەوسانەوەی نەتەوایەتی لەسەر بێ، یاخو لە زیندان هەڵاتی بێ، یاخو کێشەیەکی کۆمەڵایەتی لەسەر بوو بێت، بەڵام بەڵگەی بەدەسەوە بێت، بەڵگەی بەدەسەوە بێت لە کوردستانی شۆ بێ لە ناو شاری سلێمانەوە ئێستا وەردەگیرێت. گرنگ ئەوەیە تۆ ئەو دادوەرە قەناعەتی پێ بکەیت ئەوانە بگاتە سەر ئەو ڕایی کە تۆ چەوسانەوەی ترس کوشتن گرتن لێدان زیندانی کردن بەڵگە بەدەسەوە بێ کە ئەمانە لەسەر بووە، ژیانت لە مەترسیدا بووە لە هەر شوێنەکەەوە لە هەر وڵاتێکەوە. پەناهێندەیە ڕوو لە ئەڵمانەکە ژیانی لە مەردسی بوەردەگیرێت. ئێستا ئەو کەسانەیشی کە لە ئێرانە دەن ژیانە لە مەردسیدا بەڵام ڕەبز دەکرێت وەریان ناگرێت. بۆ دەوڵەت سیستەمێکی تری داناوە، ئەیەوێت پەناهێندە کەم کاتەوە. ئێستەکانێ بەڕێز خانمی مەرکل بڕیاری دا دەست لە سەرۆکایەتی بڵام لە شالیاری ئەڵمانیا هەڵبگرێت یەک، و هەروەها لە سەرۆکایەتی حیزبی لە سەرۆکایەتی پارتیش خۆی بچێشێتەوە. بەڵام ئێستەکانێ هێرمێرتس هەیە کە جێگرەکەی وێتی کە ئێستا ئەیەوێ خۆت بکا بە سەرۆکی حیز خۆی هەڵببژێرێ و هەروەها بێبە ڕاوێژکاری گەورەی یەکەمی ئەڵمانیاش. دوێنێ شەو راپۆرتێکی خوێنەوە قسەی کرد وتوێژێکی تەلەڤیزیۆنی ئەڵێ ئێمە بینە سەر دەسەڵات، من دەسەڵات بگرمە دەست بارودۆخی پەناهێندە بە شێوەیەکی ترە گۆڕم. ئەو پەناهێندانی کە تووشی کێشەی نایاسایی بوون لێرە یاسا و لەلایەن یاساوە سزا دراون و کێشەی نایاسایان کردو ڕەوانەیان دەکەینەوە. ئەوانەی سووریا ناتوانن ڕەوانە بکەینەوە. لەبەرەوە نە فڕۆکەخانەیە، نە دەوڵەت خۆی گرتووەتەوە، نە شوێنان هەیە، نازانن بۆ کوێم بنێرێ. بەڵام لە ڕۆژێکە وڵات بکرێتەوە ئەمانەش ئەو کەسانەی کە نەیانتوانن ئاوێزانی دەوڵەتی ئەڵمانیا بن ئەوانەش دەنێرینەوە. بە کوردی ئەگەر ئەم هەڵبژاردەی دوای خانمی مێرکل هەڵبژێرن بارودۆخی پەناهێندە
لە ئەڵمانیا خراپتر دەبێت دەست دەکەن بەناردنەوە ئێستەکانەیە هاتووە یاسای دڵدونیان داناوە ئەوە نیە ئەو کەسانەی کە ئیقامەی سێما هەموو کوردەکان ئەفریقیەکان هەموویان ئەمانە شمولی یاسای دڵدونیان گرێتەوە بڵێن بە شێوەیەکی گشتی یاسا دڵدونیان گرێتەوە دڵدون مانای ئارامگرتن چاوەڕوانکردن کە بە عەرەبیەکە پێڵێن تەحەمول ئەوە نیە ئەڵێ ئێمە شوویەکە دەینێ لێرە بمێنیتەوە هەتاکو بارودۆخی وڵاتەکەت بەلادەکەی بەڵام دەدەنێنەوە هیچ مافیەکە نادەین ئەوانە لە کەمپەکانە دەمێننەوە ئێستا بڕیارە ئەوە پێ ئەو ئەو دڵدونانە مەترسی نادنەوەیان هەیە دڵدونەکان لە قانونی ئەڵمانیا ئەو کەسانی کە دڵدونیان هەیە مانای ئەوەیە دەوڵەتی ئەڵمانیا کەیسەکەی ڕەبز کردوون مافی مانەوە کە پێی دەڵێن ئیقامە مافی مانەوەیان ناداتێت لەبەر ئەوە دەبێت ئەڵمانیا بەجێ بێڵێت بەڵام تاکو ئێستا نە لە کوردستانەوە نە لە عێراقەوە نە لە ئێرانەوە نە لە هیچ شوێنێکەوە بەڕەسمی کەس نەنێرراوەتەوە ئەڵێ ئێمە دڵدن دەینێ مانای ئارام دەگرین تاکو بارودۆخێک دەبێت ئەگەر لەو مایان بەڵام ئێستا یاسایەکی تازە هەیە بۆ من لێرەوە وەکو هاوڕێیەک پێتان دەڵێم ئەو پەناهێندانی کە لە ئەڵمانیان کە دڵدونیان هەیە دەتوانن خۆیان مافی پەناهێندەیی بۆ خۆیان وەربگرن ئەویش بە مەرجێک هەوڵبەن زمانەکە فێر ببن هەوڵبەن ئاوز بلدوم ئیشێک ئەوە نیە مهنەیەک بیروف بیروفێک فێر ببێن دوو ساڵ بێت ئەگەر لوتف فەرمووی یارمەتی فەرمووی ئەگەر ئەو ئیشە دوو ساڵ ئەو خوێنە دوو ساڵ بخیانێ لە دوو ساڵ کەمتر نەبێت یەکسەر ئیقامەی دەدەنێ مافیمانەوەی دەدەن جگە لە جگە لە ئاوز بلدونگ دڵدون بەچی لە ئابرێ بە هیچ شتێکی تر هێن ناکرێت دڵدون مانای ئەوەیە تۆ کەیسەکە دوو جار لە دادگای یەکەمە کەیسەکەیان ڕەبز کردووی لە دادگای دووهەمیشە کە پێڵێن تەمیز تێهەڵچوونەوە کە تێهەڵچوونەوەیان کردووە دیسان و بەڵگەیەکی تێهەڵچوونەوەیە کە تۆ بەڵگەیەکی تازەتری بەدەستەوە بێت بەرامبەر بە دادگای ئەڵمان کە بەڵگە بەدەستێنەوە دیسان ڕەمزی دەکاتەوە هەمیشەی دەداتێت هەر کەسێ بتوانێت خوێنێ بخوێنێ خوێنەکە لە دوو ساڵ کەمتر نەبێت مافی پەناهێندەکەی دەدەنێت مامۆستا ئێستا من چەند کەسێکم لایە ئەو خێزانێکن کچەکان ئاوازم بیسڤایشان تەواو کردووە بەڵام یعنی دڵدونجان هەیە ئاوز بلدونگیشان دۆزیوەتەوە ئەو شوێنانەی کە ئاوز بلدونگەکەی تیا پیان وتووتوانە بڕۆن بە ئەم دڵدونگە لەسەر هینەکەتان نەمێنێ ئۆزڤایزەکەتان نەمێنێ ئینجا ئێمە وڵەتانی هێنێ ئاوز بلدونگ لەلای ئێمە بکەن گەڕاونەتەوە بۆ ئاوسەندەر بێ دەوتوانە کاکە ئەوە ئاوز بلدونگمان دۆزیوەتەوە بیسڤایمان تەواو کردووە بۆمان لابن بۆ ئەوەی ئاوز بلدونگکەن کەچی وتوانە لای نابێ کاک زانیار لێرە ناوچەکانی ئەڵمانیا پێگاتون لە کۆمەڵێک هەرێم من خۆم لە ناوچەی هەرێمی بادنڤورتنبێرگ دەژیم ناوچەی هەرێمی بادنڤورتنبێرگ ئەوەی یاسا تیایە هەبێت یەکێکە لەو یاسانەی ئەو کەسانەی کە ئاوز بلدونگە بدەن من خۆم لەلا دادوەر بووم لە ناو دادگادا لە ناو دادگادا کە وەرگێڕانم بۆ پەناهێندە کردووە دادوەر پێی وتووە وتوێتی تۆ بڕۆ زمانەکە فێر ببە خاوەنی پرۆژەیەک بە هیچ لەوانە پرۆژەیەکی خوێندن دوو ساڵ من مافی مانەوەی دوو ساڵت دەدەمێت بڵێن ئیقامە مافی مانەوەی دوو ساڵت دەدەمێت لێرە ئەوە جێبەجێ دەکرێت بەڵام لە هەندێک ناوچەی ترا جێبەجێ ناکرێت بۆ نمونە شتوتگارت کە شارە ئەم شارەی ئێرێ کە شاری سەرەکی بادنڤورتنبێرگم شتوتگارت لەگەڵ ئیسلینگن ئیسلینگن شارێکی دیکەی لە نزیکەتی لێرەوە لە شتوتگارتەوە بۆ ئیسلینگن بەدە دەقە چارەکێک بە ئۆتۆمبیل دەچیت بە شەمە نەفەریش هەر بە چارەکێک دەچیتە ناو ئیسلینگنەوە بەڵام دوو یاسە لە ناو شارێکایە بە چارەکی لە یەکۆ وەکو سلێمانی و سەرچنار هەر هێندە دوورن لێ دوو یاسای جیاواز هەیە ئەو کەسانەی کە لەوێ داوای بڵێن جنسیە ڕەگەزنامەی ئەڵمانی دەکەن زۆر ئاسانتر مامەڵەیان بۆ دەکرێت بەڵام ئەوانەی کە لە شوروع دەکەن تۆزە قورستر و گرانترە لە ناوچەی کیری لەسەروی ئەڵمانیا یاساکە زۆر بە ئاسانی دەڕوات زۆر کەس هاتن لەوێ مافیان ڕێبی لێرەوە خۆیان نەقڵ دەچوونە ئەوێ مافیا ئێستا ئەوانش گۆڕیان ئەو نیە وردە وردە هەموو شتەکان توموتیش دەبێت چونکە دەزانن ئەو کەسانەی کە وەک ئەوەی کە هەڵاتوون و پەناهێندەن وەک پەناهێندە هاتبێنە وڵاتەکەەوە مەترسیان لەسەر بێوان نیە بابەتەکە بابەتی ئابوورییە زیاتر لەبەرەوە من هیوادارم ئەو کوردانی لێرن ئەو پەناهێندانی کە لێرن تکاتان لێکەم هەوڵ بن هەر هیچ نەبێ زمانەکە بخوێنن هەر هیچ نەبێ زمانەکە بخوێنن یاخۆ بتوانن
جنو مردایەتی بکەن لەگەڵ کەسێکە لطفە نەگەر یارمەتی فەرمووی جنو مردایەتی کەن لەگەڵ کەسێکە کە زمانەکەتان باش بێ کارێکتان هەبێ جنو مردایەتی بکەن لەگەڵ کەسێکە کە مافی مانەوەی لێرە هەبێت مافی سێ ساڵی هەبێت لە سێ ساڵ کەمتر نەبێت و هەروەها یاخود ڕەگەزنامەی ئەڵمانی هەبێ ئەو کاتە دەتوانن بمێننەوە باشە مامەسا ئەمەی کە وتت لە هەرێمەکانی تر کابرا دڵدونگی هەیە ناڵن ئیش بکات دڵدونگی هەیە و ناڵن ئاسوو بدونکە ئەمە چاری چییە ئەمە چار بە جۆرەی یاسای هەرێمەکانە هەر هەرێمەی شێوەیە یاسایەکیە دەربڕینێکی خۆی هەیە یاسایەکی ناوخۆخەیە بەڵام یەک یاسای سەرەکی هەیە لە ئەڵمانیا ئەوەی پێویستی بە یاسای گشتیەوە بێ جێبەجێکردنی بەڵێنەکان و یاسا سیستەمە گشتیەکانی ئەڵمانیا بێ کە لە بەرلینەوە دەرچێت هەموو هەرێمەکان جێبەجێی دەکەن ئێستا هەندێ بەشی ئابوریە ناوچەی باردن گۆتنبەرگ کە ئێمەین یەکێکە لە ناوچە دەوڵەمەنەکان ناوچەکانی تر لێرەوە پارەیان بۆ دەچێت هەتا ئابوونە بڵێن ئابووری وڵاتەکان لە بەدرینەوە دابەش دەکرێت هەشت ناوچەی ئابووری زیاتر بێ دێنێرن بۆ ناوچەیەکی تر بۆ ئەوەی ڕێگاوبانی پێ بکرێت سکێشەمەنەفری پێ بکرێت هۆستی پێڕێخرێت ژیانداری پێڕێخرێت پەناهێندەی ژیانی پەناهێندەی پێڕێخرێت دەستگا زانستی و زانیاری و دۆزینەوەی میکرۆب و دەرمان و نەخۆشی و نەخۆشخانەکان و بیمەی تەندروستی ئەوانەی پێڕێ بخرێت ناوچە بە ناوچە یارمەتی یەک دەدەن هەموو سیستەم یەکە بەڵام هەر یەکەی شێوەیەک لە بڕیاردانی خۆی هەیە واجێبەجێی دەکات ئەمانە یعنی چارەیان نییە ئەمانە کە وتمان من لەم ناوچەم وایە پەناهێندەیەکی تر لە ناوچەی بایرنە لە ناوچەی بایرن هێرزێدە سەرۆکایەتی دەکات لەوێ جیاوازە بارودۆخی پەناهێندە خراپترە وەک لە شتوتگارت ئێمە لێرە گرووینەکان پارتی سەوز حکم دەکەن پارتی سەوز فەرمانڕەوە لێرە بارودۆخی پەناهێندە زۆر باشترە وەک لە ناوچەکانی تر لە بەرلین باشترە وەک لە هەندێک ناوچەی تر لە کیل لە هەموو ناوچەیەک باشترە ئەوە نیە ئیتر بەو شێوەیە مامۆستا ئەوەی کە زۆر زۆر سەیرە بەلای پەنابەرانەوە بۆ نمونە کۆمەڵێک پەنابەر یا چەند پەنابەرێک یەک دۆسیان هەیە خێزانێکە لە ناوچەی گۆتە ئێزیدین هەومیان بەیەکەوە هاتوون ئەم خێزانە هەر هەومیان وەڵامیان بۆ دێ یەک کوڕ لەو ماڵە کە کوڕی ئەو ماڵەیە لەگەڵ ئەوان هاتووە ڕەفزی بۆ دوێسا و کوڕ فەقیرە دڵدونگی هەیە ئەمە یعنی چی ئەمە کاک زانیار لێرە بە شێوەیەکی گشتی یەزیدیەکان کە هاتن هەمووی دابینی ژیانیان کردن مافی پەناهێندەیان دانی بەڵام لەپڕ کۆمەڵێک ئاڵوگۆڕ لە ناو یەزیدیەکانە ڕوویدا کۆمەڵێک دەستە و دەستەگەری ڕوویدا ئەمانە کاری کردە سەر ئەوەی کە دەزانن ئەو کەسانەی کە ئێستا یەزیدیەکانن لەبەر خاتری کوشتنیان هەڵنایەن کە مەترسی کوشتنیان لەسەر نێوەک سووریەکان کە لە شەڕە دەزانن لەبەر هەندێک هۆی تر دێنێ لەبەر ئەوە هەر ناوچەی وەکو پێم وتی خاوەنی یاسایەکە هەر ناوچەی لێرە من پێ دەڵێم ئەو کەسانەی کە کەیسەکانیان وەکو یەکە لێرە لە دادگا خەڵک هەیە کەیسێکی داوە دادوەرەکە وەری گرتووە قبول کراوە وەکو پەناهێندی وەریان گرتووە وەکو پەناهێندە وەریان گرتووە کەسێکی تر هەر کەیسەکەی لێ وەرگرتووە بەس ناوەکەی و ڕۆژی لەدایکبوونەکەی جیاوازە دادوەرێکی تر بوو وەری نەگرتووە بۆ ئەوە بە جۆرەی لێرە لە یەک ڕۆژە هەژنۆ دادوەر دانیشتوون دادگای پەناهێندە دەکەن هێندە زۆرە بۆی تەواو بن ئەوڵ بن کەیسەکان زوو زوو جێبەجێ بکەن چونکە خەڵک بێتاقەت باشە قەینا یعنی پێوەری ئەمان یاسا نیە ئەگەر پێوەری ئەمان یاسا بێ مەسەلەن دوو برای یەک دۆسیانی یەکیان ڕەفز وەرەک دێ یەکیان ئیقامە وەرەک دێ ئەبێ هەردووکیان وەکو یەک بێ یعنی ئەمە لێرە مەزاجە بە تاقەتە من سەیر دەکەم ئەوانە هەبێت ئەبێت کێشەیەکی یاسایی لە پاسپۆرتیانە لە ڕەگەزنامەکانیانە لە شتێکی وابێت چونکە لێرە بەڕاستی لە ئەوروپا کۆمەڵێک دەرکەوتەی زۆر ڕوون و نابەجێ ڕوویدا خەڵکی وا هەبوو لە کاتی خۆیان هاتووە ئێرە داوای مافی پەناهێری کردبوو پێنج شەش مناڵی نووسی بوو ئەوەنێ مناڵی خۆشی نەبوون هەر لە خۆی و ناوی نووسی بوو کاتێک کە وەرگیرا مافی سێ ساڵی وەرەگر ئەچوو کەسی بۆ پێنج کەس دروست دەکرد و دەیفرۆشتەوە داوای لێبرد نەکەم کە ئەم کاس پیشانە باس دەکەم بەڵام ئەمە ڕاستییەکانن ئەمە ئەو واقیعانن ئەو بونگرایانن کە لە ناو پەناهێندەدا ڕوویداوە لەبەرەوە دەوڵەت پێیزانی لێرە پاشەوە هاتن ئەو کەسانی کە هاتبوون داوایان لێکردن کە ئەبێ پشکنینی دینایان بۆ بکرێ هیچ جینات بۆیان بکرێ من کەیسی خێزانم لایە کە لە تورکیا بوون ماوەی دوو ساڵ چاوەڕێی کردووە لێرە سێ مناڵی پێ بوون کە هاتووە جیناتیان بۆ کردوون مناڵە چاری خۆی بە دوو مناڵێکی خۆی نەبووە هی براکەیەتی هێناوێتی یەکێکی ترێ هێناوێتی ئەوە نیە لەبەرەوە وتیان ئەمە وانابێ دەوڵەتی ئەڵمان وردەوردە لە هەموو شتەکان تێگەیشت لە هەموو شتەکان شارەزا بوو ئەوە نیە ئیتر هەندێک کەس
دەتوانم بڵێم دەکەوێتە سەر بەخت بەڕاستی برایەك وەردەگیری و برایەك دیوەر ناگیری بۆچوونێک هەڵەیەک لە دادگاکانە دەڕوا هەڵەیەک لەلایەن دادوەرەوە دەڕوا یاخود یەک هەڵەدان لە بڕوارێکە لە کاتی دادگاییکردنە من خەڵکی پەنابەر هەبووم وتێتی کە کاتە ڕام لە کەرکووکەوە هاتووە ئەڵێ کە کات ئەڵێ بۆچی ڕاتکرد ئەڵێ لەو کاتە بڵێم ئاسایش هاتنە سەرم کە بمگرن بڵێن بۆ ئەوی بگیرم ئەڵێ چۆن نزانی ئەڵێ کە هاتم لەسەری کۆڵانەکە بینیم دەوری ماڵەکەمان بە ئاسایش گیرا بوو ژنەکەی کە لەگەڵی بوو لە خوارەوە هات وتی تۆ هەر هەمان کەیس دەدەیت یاخود ئەو سانی مردەکە لا قبوڵە یاخود کەیسێکی سەربەخۆ دەدەیت وتی نا من کەیسی سەربەخۆ دەدەم کەیسی سەربەخۆی دا وتی باشە لێی پرچی بۆچی ڕاتکرد و بۆچی هاتووی وەکو پەناهێندەیەکی سەربەخۆ قسەی لەگەڵی چێ لەوانە وتی چۆن زانی مردەکە چۆنی زانی کە هاتوون بیگرن وتی ئەوەی ڕاستی بێ من تەلەفۆنم بۆ کرد بۆ جیاوازیەکی بچکۆلە کەیسی هەردووکیانی ڕەفز کرد زانی کە ڕاست نییە کەیسەکە وتی من تەلەفۆن مردەکەی وتی من چاوم تێ بوو کە ئەمنەکان هاتوون بەڵام ژنەکەی وتی من تەلەفۆنم بۆ کردم مێنەوە ماڵەکەمان گیرا ئەو شتانە هەڵەوردانی لە دادگادا دەڕوات یەکێ لەوانەیە کێشەیەکی وا ڕووی دابێت یا ڕۆژی لەدایک بوو نوشتەکان هەڵەیەکی تیابێت باشە مامۆسا ئەم کوڕە پرسیارەکەڵە 11 ساڵە 11 ساڵە لە ئەڵمانیان بۆم نییە هیچ ئیشێ بکەم تەنانەت بە فولیش بوونی نییە خانوو بەکرێش بگرم کارتی ئیشم نییە و نەهێڵن یعنی ئەڵێ بە هیچ شێوەی ناڵێ ئیش بکەم 11 ساڵەشە دێرم و یعنی ئەمە چی ئیش و یەکیانم دە کیلۆمەترێکێکی تیانی 7 کیلۆمەتر بۆم نییە بچمە دەرەوە یاکەی ئەڵێ 10 کیلۆمەتر و جارێک ڕەن 7 کیلۆمەتر بۆم نییە بچمە دەرەوە لە دوو شار واتە لە دوو شوێن خۆم بۆم نییە دوور بکەمەوە ئەمە چییە ئەمە بەڕێزم یەکێ لە یاساسەرە ئەو هاوڕێ بەڕێزی ئەو پرسیاری کردووە یەکێ لە یاساسەرەتیەکانی ئەڵمانیا هەر پەناهێندەی بێتە ئەڵمانیا من خۆم کە پەناهێندە بم لێرە وەکو هەموو پەناهێندەی لەکەم هابوو بۆم نەبوو 30 کیلۆمەتر هیچ پەناهێندەیەکمان بۆمان نەبوو 30 کیلۆمەتر ئەو شاری تیان بەجێ بیاڵی بەهاتە ناو شارێکی دەرەوە بگیرێ نایە 60 مارک جەزایان لێ دەسەری ئەوە نیە ئێستاش ئەو یاسا هەر دەخوات پەناهێندە هەتاکو وەرنەگیرێ بۆی نییە ناوچەکە 30 کیلۆمەتر بەجێ هێڵێ و ئێستەکانە کەمتریشیان کردو دانە بە 7 کیلۆمەتر وەکو ئەو برادەرە دەفەرمێت برای بەڕێزم ئەو کەسانەی کە دڵدونیان هەبێ کە وەرنەگیرێن بڵێن قۆناغی یەکەمی وەرنەگرتن کە کەیسەکەی ڕەفز دەکرێت قۆناغی دووەم کە دیسانەوە کەیسەکەی ڕەفز دەکرێتەوە ئەم قۆناغانەم کە هەردووکی ڕەفز کرا ئیتر مانای تۆ ڕەفزی تەواوت وەرگرتووە کە بە هیچ جۆرێک مافی پەناهێندەییت نییە لە ئەڵمانیا چونکە بەڵگەیەکی بەڵگەنەویستێکی بەدەستەوە نییە کە بتوانی بڕوا بە دادوەرەکە بێنی بە یاسای ئەڵمانیا بێنی کە تۆ مەترسی لەسەر بووە بەڵێ دەور نابینێ من خەڵکم لایە کە لێرە کاری بۆ دەکەم خەڵکم لایە 15 ساڵە لێرە بووە پاشەوە ڕۆیشتۆتەوە بۆ کوردستان لەلایەن گروپە خێرخوازەکانەوە پاریشی دراوەتێ کە ڕۆیشتۆتەوە دوایی نەیتوانیوە بژی لە کوردستان گەڕاوەتەوە هاتووتەوە ئەڵمانیا لێرە کردوانەتەوە کەمپەکان لە ئەنجامە هاتووە خانمێکی دۆزیوەتەوە کە ئیقامەی هەیە ژن و مێردایەتیان کردووە ئێستا بەختەوەر کوڕێکیان هەیە و مناڵیشان هەیە و بە یەکەوە دەژین و ژیانێکی بەختەوەر و من ڕێزم بۆ هەردووکیان هەیە لێرەوە بە هەمان شێوە ئەو کەیسە ئەوانەی کە دڵدونیان هەبێت کە لە هەردوو کە لە تەمیزەکەیشا بڵێن کە ڕەفز کرابێت لەبەر ئەوە ئەوە بڵێن دوار ڕەفزە هیچ بوارێکی تری نییە یەک بواری هەیە بتوانێت زمانەکە فێربێت بتوانێت خوێندنێک دەست پێ بکات یاخود بتوانێت لەگەڵ خانمێکە ئیتر خانمەکە گرنگ نییە ئەوروپی بێت کورد بێت عەرەب بێت هیچ خانمی بێت لێرە یا پاسپۆرتی ئەڵمانی هەبێ یا مافی مانەوەی 3 ساڵی بەڕەسمی هەبێت ئەنجا بە مەرجێک ئەبێت ئەو کەسیش کە جەوازەکە دەکات هەموو کەیسەکانی پاسپۆرتی کاری بڵێن ڕۆژی لەدایک بوون و بەرواری لەدایک بوون و بەڵگەکانی لەدایک بوون و ئەو شتانەی هەمووی تەواو بێت بەداخەوە داوای لە بردن دەکەم بەداخەوە ئیتر یاساکە وایە چی بکەین باشە باشە مامۆستا کۆمەڵێک خەڵکن لە شوێنێکی زۆر زۆر خراپان یعنی خێزانن بەپی هەموو بنەماکانی مافی مرۆڤ و مناڵ و ژن و پیا و ئانە ئەبێ خانوان بدرێتێ بەڵام پەیوەندیەکرد بە ئێمەوە دوو ساڵە سێ ساڵە لەلاو یەک ژووران وەرەقەی دکتۆر و وەرەقەی دنیاشان هێناوە بەڵام خانوان نادنێ ئەمە بوو هاوڕێ دەمەوێت بە هەموو کەسێکەوە بڵێم من خۆم لەو کارایست زۆر کار دەم لێرە پاش ئەوەی کە پەناهێندە سووریەکان
کە ڕویان کردە ئەوروپا بەتایبەتی ئەڵمانیا کە بەشێکی زۆری پەناهندەی وەرگرت ئەم پەناهندانم لێرە شوێن نەمابوو من خۆم لەو کاتە هاتوچۆی کەمپەکانم دەکرد خێمەیان بۆ هەڵدابوون ئێمە لێرە کارگەی مارسیدس هەیە بڵین کارگەی گەورەی مارسیدس ئەو کارگە گەورەی جیهانی کە ئۆتۆمبیلی مارسیدس بنز دروست دەکا شوێنی هۆڵێکیان هەبوو هۆڵی وەرزش بوو لێرە هۆڵەکەیان چۆڵ کردبوو پەناهێندەکان ئەنتیادا نابوو هەتاکو توانیان لە ناوچەکانە ماڵیان بەکرد کرد و شوێنی گەورەیان بکرد و کەمپیان بۆ دروست کردن پەناهێندە لە بارودۆخێکی زۆرا بوو جێگە نەما بوو هیچ شوێنێک نەبوو ئەوەنی ئەڵمانیا چاوەڕێی ئەوەی نەکرد گەورەترین کێشەی خانوبەری لە ئەڵمانیا دروست کرد هەتاوەکو توانیان لە ناوچەکانە کەمپەکانیان دروست کرد دوایە هاتن ناسایەکیان بڵاو کردەوە شارەکان زۆر بڵێن پەستانێکی زۆری لەسەر بوو بەهۆی پەناهێندەوە زۆری تیاکۆ بوو هاتن خستیانە دێهاتەکانەوە گوندەکانەوە نردیانە گوندەکانەوە لە کەمپەکانە کۆیان کردنەوە ئێستا گەورەترین کێشە کێشەی خانوبەرەیە ژمارەیەکی زۆری پەناهێندە لە هەموو ڕەگەزەکانی جیهان لە هەموو ڕەگەزەکانی و جۆرە نەتەوەکانی جێتی لە ئەڵمانیا دەستگاکانی ئەو کارگانەی کە خانوبەرە بە کرێ دەدەن پەیوەندیان پێوە دەکەم بۆ پەناهێندە ڕۆژی وایە دە تەلەفۆن دەکەم پەیوەندی جاران کوڕێگە بوو لێرە دەتوانم بە ئاشکرا بینم نوێنەری خانوبەرە بوو ناوی تۆماس بوو هەر کاتێ پەناهێندەی دەدەهات لامە وت ئارا من پێویستم بە خانوویەکەم سێم ناڵم هەیە کەسێ ئەچوون بەلای سیرم کرد ڕاستکە سێم ناڵە هەیە لە ژوورێکە تەلەفۆنم دەکرد بۆ تۆماس تۆماس شتێکی وا هەیە وەکو جانێکی یارمەتی بە پیرمانەوە دەهات تۆماس ئەیوت وەرە خانووی دوو ژوورمان هەیە خانووی سێژەرمان هەیە دەچوم کارەکانی سۆسیالیم بۆ جەوەجێ کرد دەوڵەتم بۆ جەوەجێ دەکرد عەقدەکەشمان بۆ دەنووسی بڵێن گرێبەستەکە هەتاوەکو دەهاتە ناو خانووەکەم بەڵام ئێستەکانێ ئەو شوێنانە پڕ بوون جێگە نەماوە شوێنێکی زۆر کەم لە ڕادەبەدەن جا دەوڵەت خانووی کۆمەڵایەتی کە پێڵێن سۆسیالە بوون خانووی کۆمەڵایەتی دروست ناکات دەوڵەت لە دروستکردنی خانووی ناوچەکان وەستاوە تازە لەم ساڵ بڕیاردرا نازانم 120 هزار خانوو شتێکی وایە لە بەرلین دروست بکرێ بۆ پەناهێندە کە پێڵێن بەڵام ئێستا خەڵکی ئەڵمان هەیە چوار مناڵی هەیە لە دوو ژوورایە خانووی دەست ناکرێت رووسیەکان ئەوانەی کە پێڵێن ئاوزید لە ئەوانەی کە لە ڕووسیاوە هاتبوون و دایک و باوکیان خۆمان بوون بە 5-6 مناڵەوە لە ژوورەکان و چوار منال پێنج منال هەیە لە دوو ژووران و بەڵام دەوڵەت خانووی سۆسیال خانووی کۆمەڵایەتی نەماوە زۆر کەم بووە مەگەر یەکێک چۆڵی بکا یەکێ بگوێزێتەوە یەکێ خانووی بکرێ ئەو کاتە بیدەن بە یەکێ لەبەر ئەوە کێشەی خانوبەرە بۆ پەناهێندە یەکێکە لە کێشە هەرە گەورەکان ئەوەی دڵم ئازار دەدات ئەوەیە کە دەچمە کەمپەکانەوە ئەو مناڵە چاوگەشانە بڕواتە بێجارەوە دڵم پڕ دەبێت ئەو مناڵە چاوگەشانە دەبینم بەجارێ سێ مناڵ چوار منال لەگەڵ باوک و دایکە لە ژوورەکان قەڵەوێرە لەسەر قەڵەوێرە هەڵیان چنی وە جێگەی مناڵەکان ئەوە کسپە لە جەرگمەوە دێکە ئەوانە دەبین بەڵام چی ئەکەیت کە جێگە نەبێت چی ئەکەی ئێستا دابەشیان کردوون بەسەر گوندەکانە لە سەرەتاوە ئەو خێزانانی کە هاتن بەختیان هەبوو سێ مناڵان هەبوو خانوویشان دابنە پێنج ژوور ئەوە نیە جێگەیان بۆ دەکردنەوە خانوویان دەدانێ ئوتێل لە ئوتێلا سێ ژووریان بۆ دەگرتن لە هەموو شوێنەکە دابینی ژیانیان بۆ دەکردن لە دەسەڵاتی ئەڵمانیا نەماوە لە دەسەڵاتی دەوڵەتدا دەبێت دەستکات بە دروستکردنی ژمارە و بڕێکی زۆن لەلایەن کارگەکانەوە بۆ ئەوەی بتوانن دابینی خانووی سۆسیال کەن بۆ خەڵک نییە خانوو نەماوە کێشەی پەنجەمۆر خەڵکێکی زۆر کێشەی پەنجەمۆریان هەیە ئەڵێن ئێمە چۆن بتوانین پەنجەمۆری وڵاتان یەکێتی ئەوروپا بسڕێینەوە چۆن بیشکێنین من لێرەوە دەمەوێت ئەو یاسایە بۆ بەڕێزانە بڵم کە پرسیاریان کردو بەڕێزانم پەنجەمۆری شەکە لەو سانەی کە ناسینەوەی ئەو کەسە دەردەخات ئەم ناسینەوەی جاران یەکێتی ئەوروپا نەبوو کۆمپیوتەری هاوبەشی ئەوروپا نەبوو هەر کەسە دەهات هیوا هەبوو من خەڵکت پێ دەڵێم با تۆزە بەڕوونتر بۆ یەکتری بدوێن خەڵکتان پێ دەڵێم لە سوید مافی پەناهێندەی هەبوو پارەی مانگانەی لە سوید وەردەگرن ئەمە لە کاتی مارکا لێرە لە ئەڵمانیا هاتوو مافی پەناهێندەری هەبوو سێمانگ سێمانگ گڕاوە لێرە پارەی ئێروەرە لە هۆڵندا من لێرە خەڵك دەناسم لە هۆڵندا پارەی پەناهێندەری لە سوێ شوێن پارەی پەناهێندەری وەردەگرن ئەوە نیە لە سوێ شوێن ئیقامەی هەبوو ئەم شتانە لە ئەوروپا دۆر بوون بەڵام ئەوەتەی کۆمپیوتەر بۆ بەیە کە پەنجەمۆرت کرد لە هەر وڵاتێکی ئەوروپی ئەو 28 وڵاتی کە لە سیستەمی شنگل و سیستەمی ئەوروپیا هەن هەر پەناهێندەیەک بێتە هەر وڵاتێ لە وڵاتانە دابەزێت پەنجەمۆری وەرگیرا دوایی بێتە ئەڵمانیا لە ئەڵمانیا بە هیچ جۆرێک مافی پەناهێندەیی نادەنێت من لێرە خێزانم لایە کەیسی خێزانم لایە کە کوڕەکەی گیراوە ڕەوانە کراوەتەوە بۆ پۆڵۆنیا
خوان روانه کردو ته بو پولونیا استا جران ته کمپکان لبروی جنکی نخوش بو ګورا وته نخوش بو بردان تخصخانه چاورې چابونوی دکن بلان بر دوام لجرمه ترسی پولیسان دله هر پناهنده یاسای چتی اوروپی هر پناهنده پنجموري ولاتی سیهمی اوروپی یا ولاتی چی دیکی اوروپی هبی بیت هج ولاتی چی دیکو لا اوروپا لهج ولاتی چی دیکدا داوای ماتی پناهندیکا ابي بچته او ولاتي يكم كم پنجموري لي هي لوي ما في پناهندي بتيته كم كان جما من او ما ثاني بولونيا ورجيراون لهنگاريا ورجيراون اسا هاتون امانه دافي داوي ما في پنابريان كتو كلا كمبيوتر ددن سير كن لوي هي لوي ما في پناهندي اسا هميان دي جرنو بريار ام بودر شو دلت دبي همو بگرنو قبول انا كن يلا يا ساي دبلن يا ساي كما چونی اما امینه تو یعنی کاریگری هم پنجمه تا چون یک بر دوام اما مدیر کنیه با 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 اتفار و تعابون او کسی هتا وکو دمریت پنجمه را که لسیستمی کمپیتره استکانه لیره هیچ تیگ نماوه بلیم بشاره تو هر کسی دید سیستمی دخلیت کمپیتره و پنجمه ری دخلیت کمپیتره و بیانی دخلیت کمپیتره و استا تشکی چاویش بکار دهیم دخلیتو بینین نگاه دخانه کمپیتره لهر شونه لی بقومه لهر شو نه که شی چې ناس ناسایب کا کله کمپیوټری ولاتی یشتي اوروپی بدری یکسر لري کومار لګی کنيسه وا اشکه یعنی کنيسه کام پشګیری انا کنو پنجمر کان ام بوشکه ها وه کنيسه لره کنيسه د صلات دولت نیم دولت رز له کنيسه دګری او کسانی ک دری اندکن هنه را دکن فنا د بن بر کنيسه پیلن فنا برکانی کنيسه امانه کنيسه رګ جګو لانو شوینان بو آماده دکات یل کنیسکان کاریان پی دکن ایشان پی دکن زوربی بل خزانه کان لژنکان کم کنتاکم نکلان هاله کنیسکان ایش دکلو کنیسه شونی داوته کنیسکان دیان جن بلام دولت است تنگی با کنیسه هل چنیوا دلیت دبیت او کسانه چونکه کنیسه دولت نیه بو نیه مافی پناهنده ای بدات بلام کنیسه پالیان داو بهیزی کی عینیوا کنیسه روحی چی عینی پاچان هه برانبر به خلق به بی جوازی دیان پاریز دولتیش لبر خاطری کنیسه هنی اندکات رگریان لینا که تاکو استکانه زوری نکدونه تسر تاکو لکنیسه بزور راشه شمکات دروا بلام به هیچ جوره ما فی پناهنده نده ته چون که کنیسه نتوانه ما فی پناهنده بر کنیسه بشینیه لدولت کنیسه دزگاهی چی آینیه لبر و هنده کسی با یکره رون کرنوی تر بدم زور بی کس دبن بمسیحی آینی مسیحی دواز اسلام ده هنو آینی مسیحی و دشنه لاقش کانو هنم من ورجيري خلق من ليرا بو بمسيحي فشجيري كنيسة كاني هيا او قشي كفشجيري داوتي لقلي هاتو بو دادقا خوم ورجيري بو بلام دادقا بروي بيانا كردو هايواشي واري دقريا قبول دقريا اواني سيركي هر براسي بو بمسيحي و هاتو چو ماوي بيا 6 سالة خو يجنو مالي لخزمتي كنيسان او كاتا وريان دقريا هايواشي ماوي سالة كيشي بو بمسيحي بلام دولت بم شوانا همي بيا زاني و اوانی جاران که چه پای با مسیحی زوری اگر بلا مسکانه واری ناگری نمسا ویزا کابرا با ویزا بید بو ایره اتوانی خواهی تستیم که کشه نیه اوانی چه کلی کشکان اصد دولتی المانه پیوی سرقاو هر کسی دمیوه همو کزاو بزانه هر کسی ویزای ولاتی اوروپی هبید کاتی که ویزاکی تواوو دبید لیره جذاب داد سزای دادن ببری پاره بلان پیش اوی بیزکی تاو بید. دتوانیت یا خود که بیزکی تاو بید دتوانیت بله من ناگره مولا. داوی ما فی پنابری دکم. لیره دتوانی بمینه تاو. دینیر نکمپ. بلان به هی جوره ما فی پنابری ور ناگره. ما فی پناهندهی ندنه. چون که بیزی هبو بر رسمی هاتو اله هیچ مترسی چی لسر نبو. او خالانی پیشو باسم کرد لسر هر پناهندهی بید. اوانه ورده جیرین. لبره او ام هیچی لسر نبوه با بیزه هاتوه. استا خریکن اول ایشی تیاده کن. من لم بینا خلق هاتوه تلام. با لیره دیمنشی رون پیشکت با جوگرکان بکن. با بینرام بکن. کابره ایک دکتوره بیزه ورگو تو خوی و کورشی معوقی. بلین کورکی کم اندامه هاتوه تا المانیا. لیره هاتوه داوای پناهنده یکرو. نردوانه کم پیکولو جوری که لگل کورکی. کرکی بردو بو خستخانه لري همو چاره سره شي خستخانه بو کړ کابره بمنه و دیو همو روزه 600 تا 700 ډالر من سليماني دسکو بلان استه هاتوه فیاله له دولت دک بون مون لره
بم فيزو هاتو خوي كركا على كاغارا من وري شو جرين نامن ودا غريمو بس وي شهر سري كركا مكريلير خوي دكتور دتوانا شهر سري كبل امنايكا يت فيل لدولتي المانيا دكا استا لا كامباي او شهر سري كركا بو تاس تزدان دوسين نشتر غريب وكراو بربري بشتي ركراو تو قاشي ركراو تو كاري شي زور باشي بوكراو اما واي كردوا كدولتي امانه ببين بهويك بو اوي او كساني كبيويسان بپنابريه او کسانی هر براسی که پیشان به پنابریا بر جان کو اما خاله کلو زنانی که به هوی پناهنده و پناهنده خوی توشیده بود زور کس یاسای پناهنده هم خواستو تو هم کردوانا با بلگه با بر جونده تایبت یکانی دولت به میان زانی و هاتو همو اشتکانی خصو تناو منزل یکو لگل که ده کلوی اله دو پناهنده او دکار یا خود دور رکی آینی ما مستا خیزان هیا خیزانی منالی که اقامه ورگیتو دايك وباوك وآين ترفض ولا قرين أمانة توان لسر منال كيان إقامة ورب قرين نعم لسر منال إقامة ورناجري أمانة شارين شو ما إمانة ولا سر منال ورناجري أوي عسايك أجر دايك كيا باوك كا ورب جيرين أو كاتا منال كان هتشي شان لجير هجدة صالو بيان هي لسر باوك دايك ما في بناهيريا بناهندية بدريتية بلام دبيد لالاين فارزريك ودواين بو بكرين كما في بناهندية بدريتية هندي جار هيم او من علاني كليرن خزاني وا هيم ليرن او بيز دان صال ليرن تاكو استكانه دول دنياني بلين چاوره دكرين كبنيرن بلا من علاكان يان گوربون خوندنيان تواو كردو زمانه شي باشو تكل بكوملي الماني بونو او زامن استمن علاكان يان جنسي المانيان هي چونك خوني انا لزانكو وريان كدو كلا زانكو خوني كرو داوا كات جنسي الماني بدريت وري كرتو استا للان دادوري كو للان ببورن پارزري كو دوايان كدو كداي كو باو كاكش اگر جنسي ان دني ما في ما نو يان بدني كبير الله نقام اما اكري بو رگي اما رگي شي يا سايه بلا مي وا هي دايك كو جي داوا ما وي سالي شان داوا دري برين ما نو وي سالي شان داوا تي بلا ما باو كاكي رفض قبول يان نكردو من على كان رفض بلا يان وتو اگر بيتو باو كاكي ايش بكات چونك دايك كو ري گتو ام كيسانا من للاما باوكاكا اشبكات فيري زمانا كبيتو اشبكات او كاتا سالي كي زدن باوكا كه لا اشاكي بردوان بو زمانا كي لزمانا كي باش بو بردوان بو تواني تابيني خزانا كي خوي بكا ومنالا كاني لو چن سالا دسنا قطاب خانا كچو نقطاب خانا او كاتا ما في ما في يب سالا كان بو دكري بس يسال كبو بس يسالو لسر كارا كان بردوان بو زمانا كان باش تفانيان لقومالي المانيا امزامن دتوانا جاوه جنسي بكت بكردية كي پناهنده خوی دتواند لیره خوی ماندو بکاتو ما فی پناهنده ای ور بکرید باشا ما مستا من لیره یک نمونه تام پی دلم هاوره یک ما لیره هات بو حبدا دان سال لیره ل مکدونالد اشی دکر ل یکم مانگی دوای هینو د سیکر بو به ايش کرد بلام به هیچ جورک ما فی پناهنده نه ددایا ل انجاما بو بل لپسراوی بشی چی گورای مکدونالد بشی چی گورای مکدونالد سیگیر اشتا هر اقامه کن با ناکر به مافی مان. برای دل دونا کی؟ باید ناکر به مافی مان. لو بینا خانمی چیناسی ل مکدونالد خانم که پاسپورتی آلمانیه. جنوب مردایتیان کرد، هاوتر جیریان کرد، است دوم نالانه او خوشی پاسپورتی آلمانی ورگ. لبر او تو ابد لقل شپولی بارودو خصیاسی و یاسای کن ابروی با اوی بتوانی خود جیر که ولی کمالی آلمان اثبات وجودی خود اثباتی خود بیسلمنی کتو تیکل با کمالی آلمانی بیتو زمان فیر بیتو کار تیا. اما نه دنبنه های اوی کبتو آنی خود ما فی معنی ور بگی. آشا. ما ماست. دو کسی که پیوندی من پیو اکن لکردستان و الان من نخواشم بیم لیو چهار صر بکنن لی من که خوان آمپی داوسی تعبتم بیم بو آیا خدمتم اکن شونی باشم بني عربانم بني چهار صر بکن اقامم بني. برزانم. لیرم دولتی آلمانی سیستمی بیمه کمالیاتی لگل بیمه تدریسی بو همو کسی دامی کرد. همو مروی چی آلمانیا. با پناهنده و یه چی لگل ورد ترین سیستم کانی آلمانیا دسالاتی آلمانیا دامی کرد بیمه تدریسیا. همو کسی چی آلمانیا بیمه تدریسی هیا او کسانی که ایش دکن خویم بری چی کب دادن و بری چی شی خوان ایش بویان دادن. آوانه شی که کاریانیه لسر دولت بویان دادن. با خوی و جنو منالو خیزان. هر پناهنده چې له هغو ولاته کو روکاته المانیا کنه خوش بیت او بو همو پناهنده روند کنه خوش بیت روکاته المانیا دا وای مافي پنابریب کات اگر وری ګر
پێم خۆشە ئەوە باشتر ئەگەر وەری نەگر ئەو کاتە دەنێرێن کەم پێکەوە لە ژوورەکە لەگەڵ ئەگەر تاک زگورتی بێ لەگەڵ چەند کەسێکە ئێستا شوێنی تاک زۆر کەم ماوە لەگەڵ چەند کەسێکا دەیان خەنە ناو ژوورێکەوە لە ژوورێکە لەوانەیە چوار کەسی تابێ پێنج کەسی تابێ بە ژووری گەورەی ژوورەکە یانەی دوو کەس بێ دەیان کەنە ئەوە لە کەمپەکە دەمێننەوە بەڵام چارەسەری نەخۆشەکانی دەکرێت کە نەخۆش بوو دەچێتە دایرەی بیمەی کۆمەڵایەتی پسۆڵەی وەلات دکتۆر دەدرێتێ کارتێکی نەخۆش کارتێکی بیمەی تەندروستەکانی بۆ دەکرێ دەتوانێت بچێتە لا دکتۆر چارەسەری نەخۆشەکانی بکات زۆر نەخۆشی پەیوەندیەکەن بە ئێمەوە کە ئەڵێن ینی نەخۆشی دێشخانیانە یا نەخۆشیەکانەیە پێویستی بە نەشتەرگەری گەورەیە ئەڵێ بە عیلاجی سادە بەڕێمانەکەن لەبەر ئیقامەمان نییە بە عیلاجی سادە بەڕێمانەکەن بۆ نمونە کوڕە تەلەفۆنی کرد برایەکی لەگەڵ ئابوو یعنی سەری نە ئاوەسایی کازانە چەندێکە لێرەم بڕواکە عیلاجێک کێنە خەوی دێکەوێ چارەسەری ناکەن بە شێوەیەکی گشتی من ئەو شتانت پێ دەڵێم کە چەنەها کەم ئەندام لابووە کە ئەیان ناسم کە باشترین چارەسەریان بۆ کردو خەڵکی واش هەیە کە نەخۆشیەکی قورسی هەیە دەزانن کە لەگەڵ نەخۆشا چوون یەکێ لەوانە نەخۆشیەکی قورسی هەبوو حەبێکیان بۆ نووسی بوو حەبەکە بای 300 ئۆیرۆیە هەموو مانگێ بۆیان نووسی بوو بەڵام حەبێکی تریان هەیە باشترە بۆ چارەسەرەکە بەڵام بای 700 ئۆیرۆیە لەوێ بە دکتۆرەکەم دوتی داوای لێبوردن دەکەم ئێمە ناتوانین هەموو شتێکە ئەم حەپەیان بای 700 ئۆرۆیە بەڵام چارەسەرەکەی زیاترە کابرا تەمەنی 71 ساڵە ئێمە ناتوانین بۆی بنووسین لەبەرەوە زۆر لەسەر دەوڵەت دەکەوێت بە ئاشکرا ئەمانە هەیە دەوڵەت بە شێوەیەکی گشتی لە دوا ئەو هێرشەی ئەو بڵێن لا شاڵاوەی زۆری پەناهێندە هاتووە لە باری ئابوریەوە لە زۆر شتا دەستی گرتوێتەوە ئێستا ئەیەوێت دابێ ئەو کەسانەی کە نەخۆشیەکی زۆر قورسیان هەیە کە دەزانن بەرەو ئەوە دەچن چارەسەری بکەن دەور نابین ئەوە چارەسەری شیواشی بۆ بکەن دەور نابینێت لەبەر ئەوە دەتوانم وابزانم ئەو برادەرە ڕاست دەکات لە زۆر شوێنە لە هەندێک دکتۆر من چوومەتە لا دکتۆر نەخۆشم بردووەتە لا دکتۆر کە لە وەکو وەرجێر لەگەڵی چووم دکتۆر زۆر بەنابەدڵی چارەسەری کردووە پێم وتی وتمە دکتۆر ئەوە ئەرچی تۆ نێ تۆ ئەرچێکی مرۆڤایەتی لە ئەستۆدایە کێتی من وابەستەم بە سیستەمی تەندروستی ئەڵمانیەوە من ئەرکەکەم ئەرچی مرۆڤایەتی پێڵێم ئەوە چارەسەرەکەی ئەو چارەسەری بۆ دەدەسم بەڵام چارەسەرێکی قورستر و گەورەتر کە زۆر لەسەر دەوڵەت کێوە ناتوانم بنووسم ئەوە نیە نایکات ئەمە من بە بۆچووی من ئەوەیە کە لەلایەن دەوڵەتەوە ئاگادار کراوە کە دەبێت دەست بە بیمەی تەندروستی پەناهێندەوە بگرن چونکە زۆرە باشە مامۆستا کۆتا پرسیارمان بۆی ئەوانە هەیە ئەو هینانە هەن بۆی جەنابیشت ئەوەندەی هیلاک نەبیت کە کاتمان زۆر بکەیت کۆتا پرسیارمان ئەوەی ئایا وەرجەڕەکان خەڵکێکی زۆر هەیە سکاڵای لەسەر وەرجەڕەکانی ئەکرێ وەرجەڕێک مەسەلەن چاوەشەکاری بکات من قسەیە بکەم بەڵام ئەو شتێکی تر بڵێ یاخود پێچەوانەی بکات یا دەنگەکەی من بەرێ بۆ شوێنێکی تر ئەمە لەناو وەرجەڕەکانە ڕوویاوە یا ڕوو ئەدات هاوڕێیانی بەڕێز ئەو پرسیارە شتێکی چاکتان کرد با من بەڕاستی و بەدروستی کۆمەڵێک دیاردەی ناشرینی وەرجێڕەکان بخەمە ڕوو ئەو وەرجێڕانەی کە کار دەکەن لە هەموو بوارەکانە لە سەرەتادا کە ئێمە هاتینە ئەڵمانیا لە ساڵی 86 لە ناو دەزگای بوندز ئەمت کە هەچی پەناهێندەی ئەڵمانیا وەری دەگرێت وەرجێڕی تیا بوو وەرجێڕەکان عەرەب بوون وەرجێڕی عەرەب بوون لە ژێرەوە سەر بەرژێمی دیکتاتۆری سەدام حوسێن جاسوس بوون و پیانزەبی ئەمە یەک چاوی دەوڵەتی بەعز بوون ئەمە خاڵێن من لێرە وەرجێڕ دەناسم کە لە دادگایەکانە وەرجێڕ پاش ئەوەی کە وەرجێڕەکان زۆر بوون بڵێن بەربەرەکانێکی زۆر لە بەناو وەرجێڕەکانە پەیا بوو بۆ ئەوەی کە هیچ بتوانێت گرێبەستی وەربگرێ یاشێ هەندێ وەرجێڕ بێوجدانیان دەکرد من لێرە یەک دوو نمونە باس دەکەم لێرە لەم ماوەیەدا خێزانێکی تورک لە تورکیاوە هاتوون سەر بە جەماعەتی گولەن ڕایان کردووە لە دەسەڵاتی دیکتاتۆر ئەردۆغان وەرجێڕەکان وەرجێڕێکی تورکە 38 ساڵەی لێرە کچەکانی لێرە لە زانکۆ دەخوێنن ئەوەنێ هەموو گەورە بوون و خۆی و خێچوار مناڵی هەیە لە کاتی وەرجێڕانەکە دادوەر لێی پرسیوە بۆچی تورکیا بەجێهێشت و هێرشی کردوتە سەر ئەردۆغان ئەردۆغان خوێن ڕێژە ئەردۆغان دیکتاتۆرە ئەردۆغان کوردە کوژێ ئەردۆغان مناڵە کوژێ ئەردۆغان سیستەمێکی دینی عوسمانەکانی هێناوەتەوە ئاراوە ئەردۆغان مەترسی هەیە بۆ سەر ئەوروپا مەترسی هەیە بۆ سەر ژیانی مەدەنیەت و پێشکەوت و خوازی وەرجێڕەکە
جوی لە مانە بووە دش بە ئۆردۆگان قسەی کردووە لە باتیەوەی وەری بژێڕێتە سەر زمانی تورکی تفێکی لە دەموچاوی پەناهێنندەکە کردووە. کابرای دادوەر تێک چووە وتێتی ئەوە چییە؟ وتێتی ئەمە هێرشە کاتە سەر ئۆردوگان. دادگاکەیان وەستانوە هاتوون وەرجێڕێکی تریان بان کردووە کەیسەکەیان لە کابرا وەرگرتووە مافی پەنابەریان داوە بە کابرا تورکەکە بە خێزانە تورکەکە بەڵام ئەو وەرجێڕەی کە ئەو هەڵەیەی کردووە کە پشگیری لە ئەردوگان کردووە پۆلیس بۆ دوو ڕۆژ دوای ئەوە خۆی و ژنەکەی و هەر چوار مناڵەکەی گرتیان و بە زگورتی و بە سەڵتی سوار فڕۆکەیان کرد و ناردانەوە بۆ تورکیا ئەڵێن بە هیچ جۆرێک بۆیان نییە بێنەوە ئەڵمانیا بە مەرجە پەساپۆرتیشانێ بۆیان نییە بێنەوە ئەڵمانیا لێرە کۆمەڵێک وەرجێڕی کورد و عەرەب دەناسن لێرە دەتوانم باسی کوردەکان لێرە هەندێک لە کوردەکان لە وەرجێڕەکان ئاگاداری ئەوە بوون کە لە کاتی شەڕەکانی سووریا خەڵک لە عێراقەوە داها دەوی من لە سووریاوە هاتم یاخود کاتی خۆی لە لوبنانەوە داها دەیوت ئەو کاتی کە ڕژێمی سەددام ڕووخاو خەڵکێکی زۆر لە عێراق داهات و شیعە و سونە لە کوشتنی شیعە و لە کوشتنی سونە وەردەگیران یا لە کوشتنی تێڕۆی ئیسلامیەکان ڕایان دەکرد دەیان کوشتن لەبەر ئەوەی کە دوکانی سەرتاشی هەیە هی ژنان لەبەر ئەوەی کە کفری کردووە بڵێن دژی ئیسلام قسەی کردووە دەیان کوشت ئەمانە وەرجێڕەکان فێر ببن دەیانوت ئەو شێوەی زمانەکەی کوێیە وەرجێڕەکە یەکسەر یهودیەوەی وە ڕاز ناکات ئەوە خەڵکی لوبنانە شێوەی زمانە عەرەبیەکەی لوبنانی عێراقی نیە یەکسەر ڕەفزیان دەدایە دەیوت ئەوە شێوەی زمانەکەی سوورییە ئەوە عێراقی نیە ڕەفزیان دەدایە ئەو ئەم شتانە من لە وەرجێڕ بینیوە کاری ناویژدانی زۆر خراپ لێرە وەرجێڕمان هەبووە پەناهێندە هەبووە سەر بە پارتی بووە هاتووە وتوێتی من لە ترسی یەکێتی ڕام کردووە یەکێ لەوانە پەناهێندەیە بوو دەورێکی زۆر خراپی لە دەستگاکانی زیندانەکانی پارتیا بینیم و هەر کەسێ ئەو کاتێ لە یەکێکانە گیرن تعزیبێکی زۆری دەدا ئەشکەجەی دەکردن ئازاری دەدان لەوێ یەکێتەکان بڕیاری کوشتنیان دەرکرد هات ڕایکردو هاتۆتە ئەڵمانیا کە هاتە ئەڵمانیا لێرە وەرجێڕێک وەرجێڕی بووبوو سەر بە یەکێتی بووبوو ئەمە نمونەیەکی ڕوونۆکۆ برادەرە باسی کردووە سەر بە یەکێتی بوو کە هێرش دەکاتە سەر یەکێتی شتەکان وەرناژێڕێت تا کاتێک کەیسەکەی سەیرەکات کە سەیرەکە ئەوانەی وتوێتی هیچی هێرش نین بۆ سەر یەکێتی زۆر بە شێوەیەکی سادەتر باسی کردووە ئەو کاتە هاتن شکاتیان لێکرد لە وەرجێڕەکە شکاتیان لێکرد وتیان شتێکی وای کردووە هاتن دادگا لیژنەیەکی لێکۆڵێنەوەی دانا چەند وەرجێڕێکی کوردی تری کۆ کردەوە تۆمارە هینەکەی کەیسەکەی هات لێیایە بۆیان ئەدەی فەرمون بزانن ئەمە وایە کەسێریان کردووایە ئەو کاتە وەرجێڕەکەیان دەرکرد لەبەر ئەوە ئەو ناڕەوایانە ئەو بێویژدانانە نەک لە تی وەرجێڕەکانە لە هەموو شوێنەکە هەیە لە نایەن من شتێکتان پێ دەڵێم پەناهێندەیەک پەساپۆرتی 57 هەبوو کە هی مافی بڵێ مرۆڤایەتیە ڕۆیشتبووە بۆ کوردستان هات مۆری کوردستانی پێبوو لە پەساپۆرتەکان نووسراوە بۆ تێ بگەڕێتەوە بۆ هەموو وڵاتێک بۆ عێراق کە مۆرەکەی پێ بوو پەساپۆرتەکان لێسنەوە ئەمیش هات پێش ئەوەی پەساپۆرتەکەی لێبسەنەوە هات بۆ لات وتی کاکە وتی ئارام ئیشی وەرجێڕانم هەیە لەگەڵی چوومە لات بڵێن پارێزەرێ پارێزەرەکە پێی وت پەساپۆرتەکەتم بدەرێ بڕۆ 3000 ئۆرۆم بۆ بێنە من پەساپۆرتی تازە بۆ دەرەکەم نامەیەکی نووسی بۆ دادگا بۆ بڵێن بۆ بەشی پارێزگا بۆ بەشی پەناهێندە ئەڵێ پەساپۆرتەکەی لە جانتاکەی منە بۆ من لێ من بووە لەبەرەوە یەکسەر پەساپۆرتەکەی وەرگرتەوە لە پاشێ 4 هەفتە ئەوە نیە محامی بڵێن پارێزەری ئەڵمانی بە بەرتیل کار دەکات من وەرجێڕم وەرجێڕی یاساییم سوێنی یاساییم خواردووە کە بە هیچ جۆرە هیچ نهێنیە نەدرچێن ئەوە نیە من ناتوانم هیچ نهێنیە لەسەر پەناهێندە بدرچێنم بەڵام ئەمە واقیعەکان ئەمە ڕاستییەکانن ئەمە ئەو دیاردانن کە وەرجێڕی بێویژدان دەیکات وەرجێڕی واش هەیە دڵ و جانی لەگەڵ پەناهێندایە وەرجێڕی وامان هەیە بینیمە لەناو پەناهێندا گریاوە لەگەڵی وەرجێڕی وا هەیە پەناهێندە هێناوەتە ماڵی خۆی شەو شاردوێتەوە هەتاکو بەیانی بردوێتی بەلای پۆلیس هاتووە ژن و ماڵەکەی هێناوە لە ماڵەکەی خۆی بوو بەیانی بردوێتی بەلای پۆلیس دەگەڵیان ئەم شێوانە لە کاری وەرجێڕە لە دادگاکانە هەیە لەناو پۆلیسە هەیە لەناو دادوەرەکانە هەیە لەناو دەستگاکانی دەوڵەتە هەیە لە هەموو شوێنێک بێویژدانی هەیە نەچەم بێ چەقەڵ دەبێت نەمێگەل بێمەری ڕەش دەبێت پەنجەی دەستی وەکو یەک نییە لە هەموو شوێنێک ناڕەوایی هەیە ئەو برادەرەکان
بله ما وصل جان زوز سپاس تا که این سپاس تام کات و ساتا دگل مانوی تو ولی می سجن پرسیار کانی ایم او به شکل پرسیاری او برزانش کالا سر هیلن درای و ایم او برزان اگه داره که اینو که ل زنجیری دهاتوا ایم حاول دین تنها پرسیار کانی ایو ولام دینوا او که توش ماری موبایل دانی ایو پرسیار کان تن کنو ما مستاش ولی ما کان تن داتو ما وصل جان زوزو دست خوشی لجان تا کن زوزو سپاس کرد کاتو ساته که خوش شد که آره سلام رزم به همون لعکتان سپاسی بر رز کار زنیار کم با آماده کردنی برنامه که هر برادری هر کسی لیرو لذلو آواز دخوازم همو کردستان همو نوایی چینی بین اروپا لیرا بتوان خزانه کی پیش کوتو مروی چی راست مروی چی گشکر دو مروی که بتوانه لسیستمی شهرستانی تی جهانی شهرزا به تو پی بگاتو لیره هر هیز نبی خونن تواب کرد. هر هیز نبی منالکانن لیره بتوانن قناغکانی خونن تواب کن. اما نم پاشخانه کو بر همه چی گوره بولاتو با کردستان و با همو روشالاتی ناراز. لپاش روی که لیره خونن تواب کن و با برانامه چی باشه و با شهرزایی چی باشه و لجیان بگرنه و کردستان. هیز نبید که منالی کرد یا خو منالی پناهنده کن فیری او ببن که جن وکو مروف سیری بکرید که خوشککانیان وکو خوایان سیر بکن ایما لدائک بوین ایما لجن بوین گورترین پیروزی لامن پیروزی دائکا تکاتان یکم لهمو چاوکتانو با همو رونکتانو با همو دلیکو و نگایکتانو جنانو چانو دائکان وکو دائکو وکو هاوریو وکو مروف تماشا بکن ریزم بو همو لائکتانو دوباره سپاستان پیش کرده کمون ما تو ساعتی که خوش به مسائل شوی شاره. برای زم خوش بیستان طبعا جوتان دیو ما مسائل زور بودی ولی می پرسیار کنی دایا و ل زنجیری دهاتوا طبعا اما تنها ولی می پرسیار کنی ایوا آدینا و جمعیت دانین ایوا تلفون کن هر پرسیار کن بیت او ولی می ایوا آداتوا. تا برنامه کی ترو به گشنوی کی تر همو دکتم بخوشو شاید اسپرم کاتو کی خوش هر دل خوشو تندروز باش بینید.